جماعة سڵتان لەبێ بەخێن بۆ ڤیدیۆی تری هیستۆلۆژی لەم ڤیدیۆ باسی چاپتەری پێنجەکەین Connective Tissue تەبەن لە 4 سێکشن پێکاتوە سێکشنێکان خانەکانی Connective Tissue سێکشنێکان فایبەرخانە سێکشنێکان ground substance سێکشنێکان بێتە لە types of Connective Tissue تەبەن قسەیەکەیە پێشەوەی کە بڕۆمە سەرم چاپتەرە ئەویژەوەیە کە کاتێک کە هێنە سەر سۆرسەکان بۆنە سۆرسی هیستۆلۆژی کتێبێکە خۆی بەتەنیا باسی هیستۆلۆژیەکە بەعام ئەمە خۆی کتێبێکی گەورەیە مەسەڵەن بۆ کاتێک کە باسی گایدنەکەین بۆ فیسیۆلۆژی ئەویش کتێبەکە کتێبی خۆیەتی ڕۆبینس کتێبی خۆیەتی و پاتۆلۆژی لیپینکۆد بۆ فارماکۆلۆژی بۆ بایۆکیمیستری فڵان و فیسار قسەکەی من لە چیایە کاتێک کە کتێبەکان دائەنرێن کتێبەکان ئەیانەوێت کەڤەری هەموو شتێک بکەن بۆ نەجاوێسە بۆنە تۆ لەرەیە کاتێکە کەواسی کە باسی گراوند سەبستەنس ناکات من لە ڕۆبینسا گراوند سەبستەنسم باس کردووە ئێتر بۆچی پێویستە من لێرە دووبارەی کەمەوە بەڵام ئێستا بۆنە نمرەیەکیش بۆنە فایبرۆبلاستیش هەر لێ باسمان کردووە بۆنە ماکرۆفەیج و ماستێل و پلازمەسێل لە ئیمونیتێ باسمان کردووە مەسەڵەن بۆنە کۆلاژین باس کرد لە ڕۆبینسا یان بۆ چاپتەرەکانی تریش کاتێکە باسی فیسیۆلۆژیەکە یان پاتۆلۆژی شتەکان بە دیتیلتر باسمان کردووە قسەکەی من لە چیایە قسەکەی من لەوان نییە کە بێم لێرە یاوەڵێ وەڵا شەرحی ناکەم ئێگە شەرحی نەکەم بۆچی ڕێکۆردەکەم بابەتانە شەرحی یەکەم بەڵام ئەگەر جوانتر و دیتیلتر لە لایەکی تر باسم کردبوو پێش ئەم ڤیدیۆیە بۆتان دائەنم ئینجا لەرەشە کورتەیەکی لەسەر ئاڵێنە دووبارە خەمتان نەبێ هیچ ناپەرنم بەڵام ڕەنگە نەچمە و دیتیلێکی زۆر دەکاریەوە لەبەر خاتریوی کە کەڤەری هیستۆلۆژیە بکەین زیاتر نەک ئەوەی کە فیسیۆلۆژی پاتۆلۆژیوانە هیوادارم تێبگەن ئێستا زیاتر بۆنە بۆچی نمونەی گراوند سەبستەنس مێنایەوە چکە کاتێک کە ئەم چاپتەرم گشتی خوێندەوە سێرەکەم بابەتی گراوند سەبستەنس ڕێک ئەوەی ڕۆبینسەکەم باسم کردووە تەنانەت لە ڕۆبینس هەنێوردەکاری تریتیایە لێرە تۆزێک بەشی هیستۆلۆژیەکە زیاتر ئەتکراوە سلایدمانە بەرحاڵ بازۆکات نەکوژین هێوادارم تێگەشتن لە مەبەستەکەم کەوتە لە هەر شوێنەکە نەگوازم چاپتەرە لە هەموو چاپتەرەکانی کتێبەیە کە شەرحیەکەم ئەگەر لە شوێنێکە وتم ئەمە لە شوێنێکی تر بەدی تەڵباس کراوە خەمتان نەبێ ئاڕاستە نەکەم بۆ ئەو ڤیدیۆیە یان لە پێش و پاشی دانم کەواتە بێن سەر سێکشنێکم کە وتە لە خانەکانی Connective Tissue کاتێک کە من ئەڵێم بەستەرەشانە خانەکان چین کە ئەم شانە پێکێنن فایبرۆبلاست ئەدیپۆسایت ماکرۆفەیج و مۆنۆنیوکلێر فاگۆسایت سیستەم ماستێل و پلازمەسێل و لیوکۆسایت سێکشنێکم هەش لاپەڕێ و خۆشە و زۆر قورس نییە یەڵا کاتێک دیقەدەی Connective Tissue provides a matrix باشە ئەوزم matrix نێوانە مادەی پێوترێت that supports and physically connected other tissue and cells together to form the organs of the body کاتێک خۆنێخی بخۆتی ئیشی connection support physically خانەکان وشانەکان پێکەوە بەستەوە ئێتر interstitial fluid Connective Tissue metabolic support بە خانەکان و ژنگەیەکە بۆ دیفیوژنی نیوتریەنت و ویست پرۆداکت کەواتە کە خانەکان لە ئەم شلیان نوقمە بن ئەم شلێ پڕ لە نیوتریەنت و ویستی خانەکانیش ئاڵوگۆڕ پێکات ئێتر unlike the other tissue type کە epithelium و muscle و nerve which consist of mainly cell major constituent Connective Tissue بێترێ لە extracellular matrix کە ئەو بە تایبەتی ئەو extracellular matrixە وەرە لە ڕۆبینس باسمان کردو بەس لێرەش دووبارەیەکەینەوە Extracellular matrices consist of different combinations of protein fibers كولاجين و elastic fiber لەگەڵ ground substance کە جەماعەتی glycosaminoglycan و proteoglycan و نازانم چی سەڵفەیت و ئەو لەگەڵی خۆی باس نەکەین ئێستا لە ground substance کۆمپلێکسێکە لە anionic hydrophilic proteoglycan glycosaminoglycan multi adhesive glycoprotein laminin fibronectin و others بەرحاڵ ئێستا as described briefly لە چاپتەری 4 هاتم لە چاپتەری 5 مۆزوعی basement membrane جوانتر بڵین بەیزڵ لەمینا ئەهامان لە کۆلاژینی چۆر پێکاتووە ئەهامان و basement membrane Connective Tissue کە ئێپیثیلیەمەکە لە Connective Tissue خوارخۆی جیاکاتەوە و basement membrane لەلایەن ئێپیثیلیەمەکەوە دروست دەکرێت بەرحاڵ کاتێک تۆ تێگەشتبی کە لە چاپتەری 4 مۆزوعی ئێپیثیلیەم کاتێک باسی basement membrane کرد وتمان ئەمە Connective Tissue لە چاپتەری 5 دیتەڵینێت ئەوەتر ڕەباسیەکات کە حاڵێ بەیزڵ لەمینا such glycoproteins help stabilize the extracellular matrix by binding to the matrix component and to integrate in the cell membrane کەواتە چۆنی stabilize خانەکان و ئەو شتانە لەلایەک بە مەتریکسەکە و لەلایەک بە خانەکە چۆن بەناو خانەکە ئەینی ئەبازیتۆ ئینتێگرن تربێ خۆتان خوێن بدەن کە چۆن لەم خانەکەوی دەرەوە و لەگەڵ extracellular خانەکە جێگیرەکات ئێتە water within this ground substance allows the exchange of nutrients and metabolic waste between cells and the blood supply طبعا یەکشیش هەیە بەدا یەک تێبینیشی ئاسایی بەم نۆت بۆی کە باشتر لەم Connective Tissue ئەمانە تێبگەی ئێپیثیلیال سێلۆمانە بۆ مۆزوعی وێنە کراش کۆرس هەیە لە یوتیوب کراش کۆرس حتا بڕۆن لە مۆزوعی کراش کۆرس بنووسن ئێپیثیلیال سێل کراش کۆرس بە دوو ڤیدیۆ باسیەکات یان بۆنە Connective Tissue بە چەند ڤیدیۆیەک سێریکەن ڕسمەکان من بۆ مۆزوعی ground substance وانە زۆر ئیسفادەم لێ کردو بۆ وێنە شتێکی جەم باسەکات بەرحەڵەوە سلرا بۆ ground substance بیرم کۆتۆ سێری ئیشەکانی بکەن ئیشەکانی زۆر جوانە
کاتێک کە سەری ئەم چاپتەرەکەن بڕۆنە سەری ئەو کەنەوە زۆر تایبەتە. The variety of connective tissue types in the body reflect difference in composition و amount cell, fiber و ground substance, which together are responsible for the remarkable structural, functional and pathologic diversity of the connective tissue. قسەکە لەوایە کە ئێمەوتمان خانە هەیە، فایبەر هەیە، ground substance هەیە، هەر شانێک و بڕی دابەشبوونی ئەم شتانی تایە جیاوازە. ئێستا بۆ نەکاتێک کە من ئەڵێم کۆنێکتیڤ تیشوویەک تندنێک فەرقی هەیە لەگەڵ لیگمنتەکە، لیگمنتێک فەرقی هەیە لەگەڵ بۆ نمونە شتێکی ترەکە لە خوارەوە باسی کۆنێکتیڤ تیشوەکانەکەین کە جۆرەکانی چییە. لە خوارە خەمتە نەبێت لە مۆزووی کۆنێکتیڤ تیشو پرۆپەر و نازانم دێنس ڕێگولەر و دێنس ئیڕێگولەر و دار و بەباسێکینە هاها ئەگەر ئەوە تا هاگەر دقەت کلاسیفیکیشنی کۆنێکتیڤ تیشو هاگەر دقەت دایجستیڤ تراکت، دێرمسی سکین، ئۆرگان کاپسول، سەبمیوکۆزا دایجستیڤ تراکت، لیگمنت، تندن، ئەپۆنیورۆسیس، یا جوزانم مێتریکس ئیمبلیکال کۆرد، بۆن مارۆ، ئەمانە هەرمی کۆنێکتیڤ تیشووە و بڕی ئەم شتانە تیانە فەرقەکات. ئەو بکە تێبگەن باش. ببینۆ زۆر کاتمان فیڕۆنی شتەکە بەدام بخوێنەوە. هەموو کۆنێکتیڤ تیشوەکان originate from embryonic mesenchyme کە تیشوێکە developing mainly in the middle layer of embryo کە پێی ئەوترێ مێزۆدێرم. تاوانە گەر بیریشتان مابێت کە مێزۆدێرم سێ پارت بوو بەرحاڵ گرنگی بۆ ناین، بەڵام تۆ بڵێ کە لە مێزۆدێرمەوێت. طبعا الامبريولوجيا بس معناها كأمانو بنا فلان شد أجر بنا فلان يعني في ساش الدروسكا يكسر مانو كونكتيفيتي شو مصلوش تكيد دروبري يكسر ميتو درن دروسكات باشا بتبدي ها مانو سبلانكنيكو برحال ناتشن دي تلاكوا mesenchyme consists of largely of viscous ground substance ك actually تشرا with few collagen fibers كوا فيجري بينجك أو تعالى قبي mesenchyme consists of a population of undifferentiated cell كتلا generally elongated but with many shape تلا دريجنو شن shape وشكلي كان هي برحال أمانة undifferentiated وبيانته mesenchyme cell أمانة surrounded by extracellular كخوان producing كردوا و consists of largely simple ground substance rich in hyaluronic acid. بردامين إتراليا mesenchymal cells are undifferentiated and have large nuclei with prominent nucleoli and fine chromatin. هر تبعتي خاني سرتاي وايكا جورن كروماتين جورية وردود تلاكو ماتوريشن كان بعكس إنسان ما هو الإنسان سرتا بتشوكا دويا جورية بيت بزمان بعكسه سرتا جورن كماتوريشن كان بتشوكا منه. It is شرني مخانيك جابت ملامك اللي بينك تيابكت. They are often said to be spindle shaped تشيلية often and with their scant cytoplasm كما extend as two or more thin cytoplasmic process. يقدو cytoplasmic يعني درشي هي. Mesodermal cells migrate from their site of origin in the embryo surrounding and penetrating developing organs. كاتي كمانو organ كان دروس سبت يكسر mesenchyme بدوربريا خوي آلنتو migrate كا لوشني embryo كخوي هي درجتو organ كده بوشت. In addition to producing all types of connective tissue proper and the specialized connective tissue bone cartilage, the embryonic mesenchyme include stem cell bone other tissue بونا بلادو vascular endothelium muscle. إتو أبيت تيجاشت بيك كاتك ها وقتي خوي موضوعي بس ترشانه خندو كونكتيف شو أمانوي أوتا solid وكو bone يعني أوتا semi solid وكو adipose tissue تندنو معنا يعني liquid blood connective tissue كا liquid بونا. إتلا أم chapter describe feature soft supportive connective tissue proper أكاد لكاتي خويا باسي جوركانتري connective tissue كين بون لكاتي بلدا chapter 12 و 13 باسي كين برحال إتلا medical application كي هي كله هنك خاني mesenchymal cell كا multi potent stem cell inputted لموضوع regenerative medicine إيش أنا سكت after grafting to replace damaged tissue in certain patients. إتلا mesenchyme like cells لأدلتا هني شمنات لconnective tissue كنا أكري إتلا including the tooth pulp همانا and some adipose tissue. إترم stem cellنا أكري investigate بقرتو وكو source كي stem cell بو therapeutic repair organ regeneration. كاتب توتي بيك stem cell ريا ايوتوجينيك stem cell إسرائيلية باش أما introduction تابو هي دارم ده كامبينا شوبت برحال من كسرت توزك خا أكميش خمت عنبت هموي ما بس تجيتيها كأمي بيجينم سكين بابتك هولين خيرايكم يكم دانا باسي على فايبرولاستكات طبعا خوي عادة بينا كاديسان ليرشا هر خوي انتودكشن كيات إنجا ودرده خانة بخانة باسيكات فايبرولاست دانية كما أديبوس دوما آوا بس أيو بيقول كسرتا جاري كاتك باسي خانة كاني connective tissue كين fibroblasts are key cell in connective tissue proper. Fibroblasts originate locally from mesenchymal cell and are permanent resident of connective tissue أمانة activen
ئەگەر هات و ئەکتیڤیتیان کەم بێتەوە پێیان وترێ فایبرۆسایت ئەها وەکچۆنەمان و ئۆستیۆکلاست و ئۆستیۆبلاست و ئۆستیۆسایت کاتێک کە وشەی سایت وەرەگرن تۆزێک ئینەکتیڤ بن بەرحاصل دوێشە ئەو باسەکەین فیگەری 5 فیگەری 5 ئاگەری قەتبی ڕێزدەنسیڵمان هەیە تەبەنە باسی ئەوەشین کە هەنێک خانەمان هەیە نەجوڵاون هەنێک خانە هەیە جوڵاون ئێستا من تۆ لێرە کە دەڵی ڕێزدەنسیڵ ئەمە مێزن کایمەڵسێڵ ئام شتی پشتەوەیە ماکرۆفەیجمان هەیە ئەدیپۆسایت چوریمان هەیە لەگەڵ فایبرۆبلاست ئەم شتە مۆرە فایبرۆبلاستە باشە کە زۆربەی هەرە زۆری کۆنێکتیڤ تیشوەکەت بۆ دروستەکات ترەمە باسی گراوند سەبستەنس و پرۆتین فایبەرەکان پێکەوە ئێکستراسۆلۆمێتریکس پێکێنن ئەمە ئێلاستیک فایبەرە ئەمە کۆلاجین فایبەرە ئەمەش ڕێتیکولەر فایبەرە ئەم قاوەیانە باش ئەو دێکە بردەکاری نووسەر ئەم ڕستمە بەردەوامین ئێترەمەڵێ fibroblasts basman kirle other cells found here وكو macrophage و plasma cell و mast cell originate from hematopoietic stem cell in the bone marrow بلان فكرك من هي بيشوي ك macrophage اگر هاتو جولابت hematopoietic stem cell اگر نجولابت واتل مناليوه ليوكساك ودروز بيت خانه كاني macrophage او اتشن لنا خشانه كان انيشنو بماوي مانغو سال امنوتيا كاتم من امي ال او تي بنشت بيبلم كأو macrophage اللي hematopoietic stem cell ولا bone marrow circulate in the blood then move into the connective tissue where they function وأكره دوكا درشن واتبزولن بلام أوانيك أو ماكروفاجين كالليوكساكا ودروسا من الإمبريويا أو أنه كفرسيل ومايكروجلسل أتشنا الليفر وميشكو مانيا بمايكوزول منه برحل أترما these and other white blood cell leukocytes are transient cell of most connective tissue where they perform various function for a short period as needed and then die by apoptosis اما شكل لفيتشر سرجاني نيوتروفيل لاكيوت انفلاميشن ده بسوار بس ساعات توشي apoptosis ابد اذا fibroblasts are targets of many families of protein complementary growth factor او بديتيل لتدريكي رومين سباس مان كردو كانفلونسي cell growth differentiation كات in adults connective tissue fibroblasts rarely undergo division however stimulated by locally released growth factor cell cycling or mitotic activity resume when the tissue requires additional fibroblasts كاتك هنا fibroblasts اشنا صوري متبونوا سايكلين اواسيت بلان با growth factor ايان خنو ايش چونکە پێویستمان بە کرێکاری زیاوەیە تاوکو ئەم شوێنە پڕکەنەوە ئەیان خەن و ئیش بە growth factor ئێتر for example to repair a damaged organ fibroblast جاوەش لە مۆزوعی wound healing sometimes تێ myofibroblast کە well developed contractile functioning هەیە و enriched with a form of actin also found in smooth muscle cell او سمود مسلسلك يعني او اكتينيك لناو مسلايا لنا ام مايوفايبروبلاست شحمانا اما اغربي تام بلا روبين سالتي شيروبيرا امانو اويك اها كونتراكشنكات وشملي وندك الكينتو بيكوا حال نجرب بوني امو كونتراكتشر ها بيسك تواو انو سايو بيكوا لكاتي حالتي ستانيكي زورا برحلو يعني مايوفايبروبلاست لي وشملي بيتانتوا Italy the regenerative capacity of connective tissue is clearly observed in organs damaged by ischemia, inflammation or traumatic injury. طبعا موضوعي أمر regeneration جراحة pathological وزور خطرة. چون کاتێک تۆ ئەڵی سکار تیشو پێناسی سکار تیشو مەبکە سکار تیشو بریتیە لە کۆنێکتیڤ تیشویەک لە شوێنی شانێکی ترا کە ئیشی ئەو نییە for example تەوان بۆچی پڕاکرێتەوە لەبەرەوەی کە ئەو شانە توانای دابەشبوونی نەماوە for example کاردێک مەسڵێکمان هەیە کە تەوان دانی cells divide poorly کاردێک مەسڵ ناتوان دابەشنەوە کاتێک ئەمرێ بيبقى شي بربريتو با connective tissue forming dense irregular scar tissue بلام ام scar tissue كالشوني مصلا دانيشتوا استفادينية heart weak اكات بويا او كساني كدواي AMI لدلانيات بشملي بفايبروسيس scar tissue بربريتو او دلا اتر تواني contractioni كم بوتو ناتوانت اتر healing of surgical incision or other wounds depends on the repairable capacity of connective tissue particularly activity and growthy fibroblasts اتر in some rapidly closing wounds select manipulate myofibroblast with features of both fibroblasts with smooth muscle cell is also observed كم خانه most of the morphological characteristics fibroblastan here بلام تفرق اويك increased amount actin filament و myosin تاعو وكو smooth muscle رفتاره كان بلام لا fibroblastation اتر activity كان important for the phase of tissue repair بتاع wound contraction هي درم لم medical application تيجاشتبن كوات scar tissue connective tissue لشوين كادابني شيكا شويني اونيا ايشي او شونا اتر تيكشوا اسبونا حتى هاجر وهي على او بيس زور هالمكان با
ناشین نبێت ها خەڵگەم قسەکە بن جاها دایکماڵێ ئەو زیبکەڵ مەکەن ئەو شتەواڵێ مەکە زۆر ئازیتی مەیە مەبەستەکە لەوایە با تێک نەچێ ئەو ئیپیتیلە بە کۆنێکتیڤ تیشو پڕبێتەوە ببێتە حاڵت چاڵ و چۆڵی ئەو شتانە بەرحاڵ زۆر ئەسمەتیتەڵەوە بەزۆم زان کە لە هەنشنا شتێکی وانە ئیپیتیلمێکی سەر پێست چێ با بە کسکارتیش و بە تەنجار زۆر خەتەرە بۆ نەتۆ لە دڵا نابێت تۆ مەسڵێک بە ئەی نەپڕبێتەوە بەرحاڵ ئێستا بین سەر فایبروبلاست فیگەری 5 ئەمە باسی فایبروبلاست بۆکە ئەها گوشتۆمڵی شکلێکی تەشیلەیی هەیە ئەمەش نیوکلێسەکانیەتی ئارۆکە نیوکلیای خۆیان سپیندل شیپن ئیترڵێ but the eosinophilic cytoplasm process resemble of collagen fiber ئیترڵێ سایتوپلازمەکان لە کۆلاژین شتی واشێت طبعا لە ئێوزینۆفیلیکە بۆ چکە خۆتان زان کە ئێوزینۆفیلیک ئەسیدیک دایە طبعا ئەسیدیک دایش بە بیسۆ ئەبەسترێ سایتوپلازمیش بیسە ئەوە بە تێگەشت بن کە ئەسیدۆفیلیک و یان ئەفو ئێوزینۆفیلیک و بەیزۆفیلیک چییە بەیزۆفیلیک بیسە بە ئەسیدۆ بەسترێ ئارەنەی و ئەمانە بەرحاڵ ئەوە تەنها وەکو بێنانەوەکی چاپتریەک ئەم ڕستمان هەیە ڕسمی بی ئەمە باسی ئەو جیاوازی نێت بۆکە جیاوازی جیاوازی خانەی فایبرۆبلاستێک کە ئیش بکات و فایبرۆبلاستێک کە ئیش نەکات واتە فایبرۆسایت جیاوازی ها ئەکتیڤ و کوایسن ینی بێدەنگ ئینەکتیڤ فایبرۆبلاستە بۆکات ئیتر ئەمانیشی کە ئاڕۆی بۆ کردووە هینەکانە ئینەکتیڤ فایبرۆبلاستەکان are smaller with more heterochromatic nuclei ئارەوەکان بریتێ لە فایبرۆبلاستە بێهەڵەکان ڕەنگە باشە ئێم شتە ڕاوندەخڕانە چییە ئەمانە لیوکۆسایتن باشە هایرا خۆشەڵێکی ئەڵێ the round very basophilic round cells are in leukocyte باشە باش ئەمە فایبرۆبلاست the most common cell connective tissue proper produce and maintain most of the tissues extracellular component باشە کۆلاژین و داربەر دروستەکات فایبرۆبلاست synthesize and secrete collagen ئەمە most abundant proteini جسمە و elastin کە both form large fiber و لەگەڵیشا glycosaminoglycan proteoglycan multi-adhesive glycoprotein و کەوانە comprising ground substanceەکەن خەمتانە بێت لە ground substance باسی ئەمانە هەرمێکن کە چۆنی extracellular matrixەکە پێکەین ئیتر as described later most of the secreted extracellular matrix component undergo further modification outside the cell before assembling as a matrix طبعا کاتێک کە دروستەکرێ دوایەکە وەساوکریکای تریشی تیاکات هەنێکمان هەیە کە وەکو مقاس ئەیبڕن هەنێکیان هەیە مۆدیفایەکەن باش بەرحەڵ دوایەکە باسەکەین ئیتر distinct levels of fibroblastic activity and can be observed histologically or pensebiyەکەیە ئیتر cells with intense synthetic activity are morphologically different لەوانی کە inactive that are scattered within the matrix they have already synthesized طبعا لە ئینەکتیڤەکان جیاوازن کە لەنا ئەو مێتریکسیان کە خۆیان دروستیان کردووە تۆزێکە ها ئینگلیزیەکە بە شازێکە ها لێرەوە دەست پێکا ڕستەکە ئایا کۆتایی پێت ئیتر تاوەکو ئاوا ئیکەم بە کولی جەرەوە هەیە تۆزێک وەسانی تێکەوەی بەڵام خۆی نایە بۆسیت ئیترەوە خۆی دۆژان کتێبەکە دارشتە بە ئینگلیزیەکەی ئیتر some histologists reserve the term fibroblast بۆ active cell و fibrocyte بۆ inactive cell ئیتر active fibroblast more abundant irregularly branched cytoplasmi هەیە نازانم دنیای graphidoplazmic reticulum هەیە Golgi apparatusێکی باشی هەیە large ovoid eochromatic nucleus تەمەوێت تۆ تێگەشتوی لەوێ کاتێک کە ئێماڵێن eochromatic یعنی چی یا heterochromatic یعنی چی eochromatic واتە دینەکە ئیشەکات لە transcription و translation شتی وایە heterochromatin داخراوە ئیش ناکات بەرحاڵ The quiescent cell is smaller than active fibroblast and is usually spindle shaped هاما بس تنها أمريكا عكسي بيشوبه هما نوكا إن كان إما تشوركان جوران دويا كان تشوركان بشوكن بس نا أم inactive كاب بشوكتر لا تشالاكا كان it usually spindle shaped أو fewer processes هيو less RER و director أو heterochromatic nucleus أتركه جوازي fibroblast و fibrocyte الامتحان بود بتو ئەگەر تەلەبی هەر بەشێ بیت ئەدیپۆسایت لێرا زۆر باسی ناکەین دوایەکە لە چاپتری خۆیان لە چاپتری 6 مۆزوعی وایت ئەدیپۆسایت و براون ئەدیپۆسایت باس دەکەین بۆ یەجار ئەمە زاڵی پێبێنن دوایەکە باس دەکەین پەلەمانیە ماکرۆفیج ئەی هاوای من حەزم لە ماکرۆفیجم زۆر خۆشەیە من have highly developed phagocytic ability and specialized in turnover of protein fibers and removal of apoptotic cell tissue debris and other particulate material تو ماکرۆفیجت هەیە ئەکرێ ئەم ماکرۆفیجە بگۆڕێ بۆ M1 ئەکرێ بگۆڕێ بۆ M2 نازانم لە M1 ئیشی چێکا لە M2 مەسەمونە ئەکرێ لە لایەک ئینفلەمێشن کە ئینفلەمێشن تەواو بوو یەکسەر خۆی بگۆڕێ بە جۆرێکی تر کە هین بێت یعنی تیشو ریپێت
بکات طبعا کاتێک کە ئەبێتە ئەو ماکرۆفێجێکی ئینفلەمیشنە بە ئینتەرلوکینێک و بە سەتۆکاینێک ئەبێتە ئەوە و دوایەکە ئەگەر بشەڕی پێکا دوای ئینتەرلوکین و سەتۆکانێکی ترە ئەو لە تیشڕەپێر باسمان کردووە کاتەمە ئەکرێ وەکو شێرلۆک هۆلمز کەساتی خۆی بگۆڕێت باش ئیتر لە سایت ئینفلەمیشنە ماکرۆفێج شتێکی زۆر تایبەتە ئیتر لە سایز و shape very considerably correspond to their state of functional activity ئیتر typical macrophage measure between the both C micrometer in diameter has an eccentrically located oval or kidney shaped nucleus طبعا ئەمە خۆی ئەگەر ئاوا هەموو خانەکان ریسکەی بڵێ ئەمە خانەکانی ماکرۆفێجە پلازما سێڵە ڕێد بڵەد سێڵە بلا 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 هەموو خانەکان ریسکی تو بڵێ ئەمە ناوەکەیانە شقلی و ئەمە نازەم شقلی سیتۆپلازمەکەیەتی تەواو نابێت لەبەریش ناکرێت بۆیە من زۆر بەسەیاڕۆم ئەمانە زۆر گرنگ نییە بەزانێ ئیشەکەی چییە macrophage are present in the connective tissue of most organ and are sometimes referred to the pathologists by histiocyte واتە خانەی ناوشانەکان طبعا پاتۆلۆژیستەکان ناوی جوان داێن بۆ خانەکان باش ئیتر ئەمەش ئەنی خانەکان و ئیشەکانیانە لە کۆنێکتی شووە فایبربلاست یعنی داروبەر دروست دەکات ئێکستاسیلۆم فایبر و گراوند سبستانس پلازما سێڵەکە ئەنتیبۆدی دروست دەکات لیمفۆسایت ئیمیون دیفنس فانکشن ئیۆزینۆفیل ئەلێرجی و پاراسایت نیوترۆفیل بەکتیریا ماکرۆفەیج ئیتر فاگۆسایتۆسی ئێکستاسیلۆمێتریکس کۆمپۆننتەکان و دیبری ئەنتیجین پرێزنتیشن سێڵە ئەمە ئەنتیجین پرێزنتیشن سێڵە و پرێزنتیشن تو ئیمیون سێڵ ئیتر سێکریشنی گرۆث فاکتەر سێتۆکاین ئەدەر ئەیجنتس ماکرۆفەیج ماستەری خانەکانە ماستێڵ و بەیزۆفیلمان هەیە کەمە بۆ مۆزۆی هینە ئەلێرجی و ئەمانە باشە لیکۆتەتیشمان هەیە تقریبا هەرماشت ئیتر ماسل و بەیزۆفیلێک لیکۆسایت بەرحاڵە ئیترمە ئەدیپۆزیشمان هەیە کە ستۆرەجی نیوترل فاتە باش ئیترمەش مەدیکال ئەپلیکیشنمان هەیە کاڵێ beside their function in turnover extracellular fiber macrophage are key component organismi and innate immune defense system removing cell debris neoplastic cell bacteria and other invader داروبەر لابات macrophage are also important antigen present cell required for the activation and specification of lymphocyte ئەوانە هەر هەمووی لە ڕۆبینسا لە ئیمونیتی باسمان کردووە when macrophages are stimulated by injection of foreign substance or by infection they change their morphologic characteristic and properties becoming activated macrophage ها گوتم لە هەموو بارەکە وەکو شێرلۆک هۆلمز کەسەتی خۆیانە گۆڕن in addition to showing an increase in their capacity for phagocytosis to intracellular digestion activate macrophage exhibit enhanced metabolic and lysosomal enzyme activity either macrophages are also secretory cell producing an array of substances including various enzymes بۆ extracellular matrix breakdown تەوەنەس باسی ئەو ئێنزایمانە شەکەین دواتر لە دوایەکە چۆن ئەو ئێنزایمانە ناویان چییە نازانم ماتریکس مێتاڵە پرۆتیز و دوایەکە تیش و نازانم ئینهیبیتەری ماتریکس مێتاڵە پرۆتیز ئەو ئینهیبیتەکە ئەگەر ئەو ئینهیبیت نەمێنێ ئەم ستیمولەتە بێت بەرحاڵ و دێ باسەکەین various growth factor بۆ or cytokine that help regulate immune cell and reparative function ئەوەشمان هەیە ها ئەکرێنێ سەتۆکانی دەربات وابکات لە خانەکانی ئەو شانەیە کە دەستکەن بە ریپێر ئیتر when adequately stimulated macrophage may increase in size and fuse to form multinuclear giant cell کە پێیانوترێ Langerhans giant cell usually found only in pathologic condition بە تایبەتی لە chronic inflammation و بە تایبەتیش لە granuloma formation باشە تۆزێک قورس دابەزیوین شتیم لەولا زۆر باس دەکەین با بەردەوامین in the transmission electron microscope macrophages are shown to have a characteristic irregular surface with pleats protrusions indentations چاڵۆچۆڵیتیایە شتیان لێ دەرەپەڕێت شتی سەیر و سمران هەیە ها لەگەرسەیدی ئەنی ئەگەر یەخەتی فیگەری پێنج چوار بێت ئەمە نیوکلیەسە ئەمە نیوکلیۆلایەکانەتی ئەمە ئەو ئاروێ باسی ئیندنتیشن و ئەو شتانەکات ئاڵێ ئیندنتیشن ئەچێ بە ناوە چاڵاییتیایە ئەمە تۆزی لەگەن ناشینە بەڵام خۆتان سێرچکن بۆ خانی ماکرۆفەیج بە شێوازێکی ڕەنگەڕەنگتر و کۆمپیوتەری شکلێکی زۆر سەیر و ئەنتیکان هەیە ئیترەمە نیوکلیەسە نیوکلیۆلەس نیومرس سێکەندەری لایسۆزۆم ئەها ئەم شتەخانە لایسۆزۆمن ئێنزایمەنتیایە ئیترمەش ئارۆەکە ئەڵێ the arrow indicate phagocytic vacuole near the protrusions and indentations of the cell surface کە لە سرفسەکە هەمانە باش خانێکی زۆر سەیر و سەمەری ئەم ماکرۆفەیجە بەرحاڵ They generally have a well-developed Golgi complex و many lysosome. ئیتر تۆ بێت تێگەشتبی کە ئەم خانە بۆچی لایزۆمان زۆر و Golgi complexیان بۆچیەوە بەرحاڵ ئیتر macrophage derive from precursor cell پێوترێ monocyte ئەم قسە گرنگە macrophageەکان لە monocyteەوەن ئەوە لە چاپی 11 باسیکەین دووبارە monocyte cross epithelial cell of small venules بەناو ڤێنیولەکانە واتە خوێنهێنەرە بچووکانە to interconnected tissue کە
چوونە ناو تیشوەکانەوە دیفرەنشیت دەبن مەچوور بن کێ مەچوور بێت ئەم مۆنۆسایتانە کە چ ناو شانەکانەوە اینجا ئەگۆڕن بە ماکرۆفەیج و کە گۆڕاشن بۆ ماکرۆفەیج لە هەر شوێنەکە ناوێکی هەیە کە ئەکرێ و لە ئیمتحانە بێتەوە بڵێ ئادەی ماکرۆفەیجی فڵان شوێن ناوی چییە ماکرۆفەیجی فیسا شوێن ناوی چییە ئیتر ئەم سیستەمی مۆنۆسایت ماکرۆفەیجە شتێکی خۆش بێت کەڵێ مۆنۆسایت formed in the yolk sac during early embryonic development circulate and become resident داعشن in developing organs throughout the body comprising a group of related cell پێیانوترێ mononuclear phagocyte system نایەکی جوانە ئیتر many of these macrophage like cell with prominent function in various organs have specialized name لە هەر شوێنێکاو ناوێکی هەیە ئەگەر لە بڵەدا بێت ئەوەش تەنها شناوشانە و پێوترێ مۆنۆسایت فانکشنەکانەوە بەس بێکە ببنە ماکرۆفەیج ئەگەر لە کۆنێکتیڤ تیشووە لیمفۆید ئۆرگن لەنگ و بۆنمارە و پلورەڵ و پێریتوان کاڤیتی بێت ماکرۆفەیجە و ئیشی دەردانی سەتۆکاین و کیمۆتاکتی فاکتەر و بلا بلا بڵایە ئەگەر لە لیڤەرا بێت کەپفەرسێڵە ئەگەر لە سنترال نەرڤس سیستەما بێت مایکرۆگلیڵە ئەگەر لە ئەپیدەرمیسی سکینە بێت لانگەرهانزە ئەگەر لیمفنۆد و سپلین بێت دێندرایدیک سێڵە جا ئێستا ئەو تەلەبانەی کە جوان لە ئیمێنیتی گرتووە و یەن ئەڵێن ئەوە چییە ئەی تۆ لە ئیمێنیتی چەندێک ناڵێ کە دێندرایدیک سێڵ و ماکرۆفەیج دوو ئەنتیجین پرێزنتین سێڵی جیاوازن من ئەڵێم حەق بە تۆیە بەڵام تۆ ئەگەر بڕۆی سێری ئەو ڤیدیۆی کاتێکە من باسی ستراکچەری ئیمین سیستەمەکەم و باسی دێندرایدیک سێڵەکەم خشتێ باسکەم کە لەو خشتەیە ئەڵێم ئێمە جۆری جیاوازی دێندرایدیک سێڵمان هەیە ئەم جۆرەی دێندرایدیک سێڵ جوانترێ بڵێن ئینتەردیجیتیتن دێندرایدیک سێڵ کە لە تایمەس و هەنێشون هەمانە سپلین و لیمفنۆد ئەمە ئەنتیجین پرۆسسینگ و پرێزنتیشن بەڵام دووبارە یەکەمەوە ئەمە جۆرێکی تایبەتی دێندرایدیک سێڵێکە مۆنۆسایتە بێت تەمەن تۆ ئەگەر بڕۆی دیتێڵەوە ئێمە دوو جۆر دێندرایدیک سێڵمان هەیە دێندرایدیک سێڵێک کە لە مایلۆید لینیجەوەیەت ئەمە ئەوەیە دانیشان لە لیمفۆید لینیج ئەوەی لیمفۆیدەکە تۆزێک شارەزاترن و سەیانی باشترن ئەوەی مایلۆیدەکە لە مۆنۆسایتەوەیە ئەبێتە دێندرایدیک سێڵ و ئەنتیجین پرۆسسینگ و پرێزنتیشن تەمەن جوانتری شوێمە لێرە بڵێن دێندرایدیک سێڵ وەکو ماکرۆفەیج لایک سێڵ نەک خودی ماکرۆفەیج بەرحاڵ خۆش لێراڵە چی لێراڵێ سێڵەکانی مۆنۆنیوکلیر فاگۆسایت سیستەم نەک هەر بڵێ بەس ینی ماکرۆفەیج ئیتر ئۆستیۆکلاستمان هەیە لە بۆنە مولتی نیوکلیر جاینت سێل لە کۆنێکتیڤ تیشو ئەندەر پاثۆلۆجیک کۆندیشن بە تایبەتی مۆزوعی کرۆنیک ئینفلەمەیشن بەردەوامین ئیترمە ئەگەری قەتبی هەموو ئەمانە کە لێوقساکەوە هاتوون ئەمانە long living cell surviving with relative inactivity in tissues for months to years during inflammation or tissue repair which follow organ damage macrophage become activate and play a very important role hamle inflammation hamle tissue repair under such condition these cell increase in number mainly in the connective tissue stroma both by proliferation هەر خۆیان proliferate دەکەن یان وترا recruiting additional monocytes formed in the bone marrow تەبەنەوە بێ تۆ بزانین کە شتێکمان هەیە کە ئینتەرلوکینی 3 بۆ منە ئینتەرلوکینی 3 یان ئینتەرلوکینی 5 بۆ منە یان گرانیولۆسایت مۆنۆسایت کۆلۆنی ستیمولین فاکتەرمان هەیە ئەمانە هەر هەمووی ئەچن بۆ بۆن مارۆ ئادێڵان مۆنۆسایت بخەن ناوخێنەوە و بۆ ئەو شوێنە بڕۆ The transformation from monocyte to macrophage in connective tissue involves increase in the cell site, increased protein synthesis, increase in the number of Golgi complex lysosome. هەر ئەوەی کە مۆنۆسایت چوویە شانەکەوە بوو ماکرۆفەیج ئیتر لە خۆیەوە گەورە ئەبێت لە سایزا پرۆتینی زۆرە بێت نازانم گۆڵجی کۆمپلکس و لایزۆمی زۆر بێت بە کورتەکەی خۆی لەکێشێت In addition to debris removal, the macrophage secrete growth factor important for tissue repair also function in the uptake, processing and presentation antigen, ball lymphocyte activation, a role discussed later in the immune system. Not discussed later. باسمان کردووە وەختی خۆی. ماستل ئاسانە خۆشە ئەمە لە مۆزوعی ئەلێرجی زۆر باسمان کردوێت لە مۆزوعی immediate hypersensitivity کە type 1 hypersensitivity ئەمە are oval or irregular shaped cell of connective tissue ئەمە دەتر لە دەوروبەری بڵد ویزلەکانە ئەبینرێت یا بۆ منە لە هەنێ شوێنە بۆ منە لە ئیپیثیلەکانە بۆ منە لە سەرسکینە بۆ منە لە GIT لە سمۆنتستنا باشە ئێترەمە filled with basophilic secretory granule ئەمانە گرانولەن تایە ئەم گرانولە پریفۆرمت سبستانسی تایە کە هیستامین و ئەوانەیە تەمەن ئەو کەسانی کە بە ئەنتیژین یەکەم جار باتخوا باسی کیۆکە منجا بێ مەسەر نووسینەکان بخوێنمەوە هەر لە باسی کردو کە چۆنچۆنی ماسێڵ شتەکانی خۆی دەرێت خاڵی یەک ئەوەیە کە کەسێک
مثلا بۆنە ئەنتیژینەک ئێتە جسمیەوە ئەم ئەنتیژینە واکە لە خانەکانی بیسێڵی کلاس سویچکەن و IgE دروست بکەن ئەم شتەشینە IgEە IgEەکە ئەڕوات لەسەر ماسێڵەکە IgE ریسپتۆر کە ئەم شتە سوورەیە پێوە بەسترە و قفڵ و کلیل ئەمە کاتەستی بەکەمەوەیە IgE دانرا تاوان تۆ هەرگیز بە یەکەم جار تووشی حساسیە و ئەلەرژی نابێت یەکەم جارەوەیە کە ئەنتیژینەکە یێتە ناو جسمتەوە IgE بۆ دروست بێت کاتێککە جاری دوم هاتۆ کەواتە ئەنتیژینەکە بۆ جاری دوم هاتۆ ئێستا IgEەکان حازرن یەکسەر کرۆس لینکەکەن کە کرۆس لینیان کرد یەکسەر ڕاستە خۆ ئەدێنەڵیت سایکلیز ATP گۆڕێ بە سایکلیک AMP سایکلیک AMP نازانم ئەڕوا پرۆتین کاینیز A خات ئیش ها پرۆتین کاینیز خات ئیش اینجا لەم لاوە ئەدێن لە سایکلیز فۆسفۆریتی پرۆتینە کات یان نازانم کاڵسیمەتە ژوورەوە کە کاڵسیمەتە ژوورەوە ئێکزۆسایتۆسی گرانیولەکان کات کە گرانیولەکە هیستامینە پرۆتیۆگلایکانە نازانم ECFA هێپارینە ئەمانەی هەر هەمووی ئەبێتەوەی حساسیە و ئەلەرژی اینجا فۆسفۆلیپیدمان هەیە کە ممبرین فۆسفۆلیپیدێکەشکێنێ مۆزوعی ئاراکیدۆنیک ئەسید پاثوی و لیوکۆتراین ئەمە هەر هەمووی پاثوەی ماسێڵە کە چۆن یەکەم جار هات کەسەکەی چێن نەهات بەڵام جاری دوم سێکە چەند هەرا ئەنێتەوە ئێتر ئەکرێ لۆکەلایز بێت بۆ نۆکو ئەلێرجیک ڕاینایتس کە من خۆم ئەلێرجیک ڕاینایتسم هەیە یان ئەکرێ سیستەمی بێت بۆ نۆکو ئەنەفەلاکتیک شۆک ئەم مۆزوعی ماسێڵە باش ئەوە لەسەر ڕستەکە باسم کرد ئێستا بەس بیخوێنەوە کاتێکە دیقەت بەی ئەمانە ئەم گرانیولانە کە ئێستا باسم کرد هێپارین و بڵاوڵایتیایە are electron dense and of variable size ئێتر electron dense ئەوەی مەستیوەیە کە لە چاپترێکا خوێنمانەکەم بەسمان لە چۆن لە ژەمەکە سوا دەرەکەوێت ئەمانە نقطە دەرەکەون ها نقطە ڕەش ئێتر ranging from 0.3 بۆ 2 micrometer in diameter because of the high quantity of acidic radicals in their sulfated glycosaminoglycan mast cell granule display metachromasia يعني چی يعني they can change the color of some basic dye بۆنە تۆلودین blue ئەم ڕەنگە ئەکرێ blue بێت ئەکرێ purple بێت ئەکرێ red بێت کەواتە metachromasia واتە ڕەنگ ئەگۆڕێت بۆچی ڕەنگی گۆڕی بە بۆنەی ئەم های کۆنتنتی ئاسیدیکەوە کە ترشی زۆرتیایە ئێتر the granules are poorly preserved by common fixative so mast cell may be difficult to identify in routinely prepared slide لەبەرێکە گرانیولەکان ناتوانانی بە فیکسیتیف جێگیران بکەیت بۆیە خانەکان باش ناناسرنەوە mast cell function in localized release of many bioactive substances important in local inflammatory response, innate immunity, tissue repair. Either a partial list of molecules released from these cells secretory granule include the following: heparin, sulfated glycosaminoglycana, oku anticoagulant ishagat, histamine, بۆ vascular permeability و smooth muscle contraction serine protease کە military inflammation eosinophil و neutrophil chemotactic factor کە attracti ئەم leukocytانە ئەکات باش ئێتر سەتۆکانیشمان هەیە کە polypeptide direct activities of leukocytes and other cells of immune system و phospholipid precursor کە ئەمیش پرۆستاگلاندین و لیوکۆترینمان دروست دەکات تەوان ئەمە بە عام ئیشەکانی ماسەلی باس کرد بەڵام گرنگترین ئیشی ماسەل کە من بەلامە گرنگ بێت مۆزوعی ئەو هایپەرسنسیتیڤیتیە وەلو ئیشی ترەکە جگە لە هایپەرسنسیتیڤیتیش بەڵام من ئەوم بەلازەتە گرنگ بوو ئێتر occurring in connective tissue of many organs mast cells are especially numerous near small blood vessel in the skin and mesentery perivascular mast cell and in the tissue that lines the digestive and respiratory tract mucosal mast cell kata perivascular mast cell mucosal mast cell at a granule content of the two population differ somewhat توزك يعني جرانيولي أمي لاي blood vessel كان فرقي هي وقلبي كلم ميوكوزا كان برحال إترى these major locations suggest that mast cell place themselves strategically to function as sentinels detecting invasion by microorganisms وقتهم لها خوان حشاريا وتشاورن شتك لميوكوزا كانوا دركيوات يكسر هجوم كان سري إتر release of certain chemical meters stored in mast cell promote allergic reaction got immediate hypersensitivity reaction because they occur within a few minutes after appearance of an antigen دوای دەکەوتنی antigenic in an individual پێشتر previously sensitized to that antigen یەکەم جەنا کاتێک کەیەتەوە کە پێشتر کەسەکە بۆ ئەو antigenە هەستیاری پێیا کردبێت there are many examples of immediate hypersensitivity reaction a dramatic one كزو خطر anaphylactic shock كما systemic a potentially fatal condition anaphylaxis consists of the following sequential event ka yakam step away ka exposure bo antigen ka such as oku b venom cause an antibody producing cell to produce an immunoglobulin of Ig class ka ta khal yak chia away ka Ig ka درست that binds avidly to receptors
on the surface of muscle کە بە سرفەسی ماسلەکە بەسرا ئەمە خاڵی یەک لە ڕسمەکە بیتان بێت خاڵی دووەم upon second exposure to the antigen attracts with the Ig on the muscle triggering rapid release of histamine, leukotriene, chemokine, heparin from the muscle granule that can produce the sudden onset of allergic reaction. Either degranulation in mast cells also occurs as a result of action of complement molecule that participates in immunologic reaction described in chapter 4. كهذا شرط نیه بس تو تنها انتیجینەکە لە حساسەیە ئەم گرانولانە بڕێژێت ئەکرێتەوە هەیە complement پروتینەکانیش بێژن ئەوە چاپتەری 4. Like macrophage, mast cells originate from progenitor cells in the bone marrow which circulate in the blood cross the wall of small vessels بەتایبەتی veinulەکان ئەنی خوێنێنەر بچووەکان interconnected tissue where they differentiate. Either although mast cells are in many respects similar to basophilic leukocytes, they appear to have different lineage at least in human. طبعا لجماعتي basophilican أتشي باشا برام لهيمنا lineage كي جوازي هي لموضوع بون مارويا برحال طبعا ما سيرش من هيك إما بهين ما هبو basophil أم basophila أرين هر mast cell بس لبلنا بلدا وقت شون macrophage بلنا بلدا monocyte بو ماسيرش لنا بلدا هنا بيزوفيلا وربو بلازما سيل زور اسانه ما لبي سيلوا ايشن انتي بوديا lymphocyte derived بتابتي بي سيل انتي بودي producing cell ام خانه لارجن ovoid cell have basophilic cytoplasm rich in the plasmic reticulum large Golgi apparatus طبعا بول شيء اما basophilic لازم له فايبروبلاست eosinophilic خودنا نزان بو near the nucleus that may appear pale in routine histologic preparation فيجري بينش حوت على بلازم سلكان أقدر يقد بي لارجن ولو هنا جزوجنا خاني جزوجنا بلايمنو show peripheral clumps of heterochromatin giving a structure of clock face appearance. Lateral plasma cells often are more abundant in infected tissue as in the inflamed lamina propria shown here. طبعا الموضوع lamina propria من هيك هذا الواحد بولنا اشتكى معنا بالله هيماتولوجيا مانو بولنا pernicious anemia بيتي ولا autoimmune چون امان زانی که کسیک توشی pernicious anemia بوا کاتک بايوبسيك ل معیدی ورگرین کاتک سری لامina propria که سری پلازما سری زورتیه اما که اندیکیتیو بک انتی بای دروس کرد بر حاله لینفکتی شو بتاعتی لامina propria امان اکریزوبن اصلا a large pale Golgi apparatus اما آروکان همی Golgi apparatus که پری نیوکلیر هوفیان پیوته اول بابتی هیماتولوژی ایمونیتیا اوشتنا باز کرد که پری نیوکلیر هوف چیه برحال لهردو موضوعی مولتیپل مایلوما حالتی آسایش ام پری نیوکلیر هوفانه ابندت که اندیکیتی Golgi کمپلکس کرد برحال نمیشه شما دیتلانو ام برتی ولی plasma cell. Ether nucleus plasma cell is generally spherical, but eccentrically placed. Many of these nuclei contain compacted peripheral region of heterochromatin, alternating with lighter areas of euchromatin. La peripheral heterochromatina. Duecatose calabito euchromatin. There are at least a few plasma cells present in the most connective tissue. Santaniek لهم connective tissue كان هي. Ether average lifespan the bobis roja. Ether medical application here plasma cells are derived from B lymphocytes and are responsible for the synthesis of immunoglobulin antibody. Her antibody specific for one antigen that stimulated the clone of B cell and reacted only with that antigen or molecule resembling it. يعني موضوع clonal expansion أوية كتو كاتك B cell كان تو antigenك هي يعني شن antigenك جاست هي polyclonal B cell expansion هي كأبن ببلازما سيلو هر دانك antigenك هر كلونك تايوتن بيك antigen برحالة وشادي شواردية Ether the results of antibody-antigen reaction are variable but they usually neutralize harmful effect caused by antigen Ether an antigen that is a toxin بوينة تيتانس diphtheria may lose its capacity to do harm when responded by a specific antibody يعني بقول تيجي كاتك neutralize كان bound antigen antibody complex are quickly removed from tissues by phagocytosis اگر لا نبري فريانا كون او كومبلكس كان انيشنو تايب سي هايبر سنسيتيفيتي اهاش تكان شن رابطين هي بيكو باش طبعا بيو توجو زين ك كاتك انتي بودي ابسري بانتيجينو اكريت شنشت بخات ايش موضوع كومبلمنت اكتيفيشن موضوع نازن بلا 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 يا ها موضوع برحل بعضون شنو موضوع ايميونيتيو
لیوکۆسایت وە بزانم کۆتایی بە بابەتی هینێت بابەتی سێکشنیەکەم ئەچینسە فایبەرەکان با بەردامین ئێتر other white blood cell کە generally پێیان لیوکۆسایت beside macrophage and plasma cell normally comprise a population of wandering cell in the connective tissue derived from the circulating blood cells. They leave blood by migrating between the endothelial cell of venules to enter connective tissue بهمان شێوازی macrophage و mast cell. This process increase greatly لە کاتی inflammation which is a vascular and cellular defensive response to injury or foreign substance including pathogenic bacteria or irritating chemical substance. ئێتر بێتۆ inflammation و خوێندی بێت vascular change چییە؟ vasodilation و نازانم rolling و تەباوتل دانەکە و دوایکە extravasation و ترتیبات و cellular change ئەو کەسە باسم کرد extravasation و chemotaxis و ئەوانە بەرحاڵ ئێتر inflammation begins کاتێک کە locally release chemical mediatەکان لە various cell یا extracellular matrix یان blood plasma proteins ئێتر substanceانە act on local blood vessel و mast cell macrophage and other cell بۆی کە ئیڤنتەکانی inflammation ئیش پێکەن کە vascular change و cellular change ئێتر increase blood flow vascular permeability ئەمە vascular change entry migration leukocyte و activationەکە cellular change. Most leukocyte function in connective tissue only for few hours or days and then undergo apoptosis. جگە لەو خانەی کە لێوکساکەوە هاتو نقطەی خۆی و کە لەشانەکانە جێگیر بوون ئەوان ناکەیت ئەچن بۆ بێ ئەچن ناو شانەکانەوە ئەوانەی کە خەر خۆیان لەو شانەکانە جوابێنەوە تەبەن ئەو زانراوە کە قسەکەی وایە کە ئەوە حەقی هەیە ئەم ڕستێکی ئێستا ئەم ڕستە لەگایەتی نقطەی خۆی مەرحلە دوو بینکەوتەوە ئەم ڕستە خوێندومە ئەڵێ یەکەم کەس کاتێک کە جواب بێتەوە یەکەم ماکرۆفەیج کە لە شانەکانە بەتایبەتی بریتین لەو ڕێزن ماکرۆفەیجانە دوایکە ئەوانن ینی inflammation دەست پێکەن و خانەی تربانکەن یەکەم جار ڕێزدنتەکان جوابێنەوە دوایکە جەماعی تربانەکەن بۆی کە ئەوان ئیشانە سەر بکەن باش ئیتر some lymphocyte and phagocyte antigen presenting cell normally leave the interstitial fluid of connective tissue enter blood or lymph and move to selected lymphoid organ. إذا هنيك شو معناه هيك شرط نية وقت بمرة يعني lymphocyte antigen presenting cell يعني بقول لك شانك جيلن عشان نناو خوانو lympho عشان بول lymphoid organ كان ليش إيش إخوانه كان. إذا medical application كبيتة لموضوع inflammation توبزين inflammation شيء وچۆن کلاسیکال سانەکانی inflammation کە پێنج سانە بیناچیتۆ ڕوبەر ئێت تومەر کوم کالۆری ئێت دۆلۆری ئێترەمە ڕوبەر ڕێدنس سووربوونەوە تومەر ینی ئیدیما هەڵاوسان اینجا کالۆر ئەمە بزانم هین بوو هیت ینی هین فیڤەر باشە لەگەڵ دۆلۆر دی ئەمەم عەکسە کردوواتە پین ئەمانە چوار ساینەکەی و ساینی پێنجەم لەلایەن فيرتشو رودولف فيرتشو ك يعني father of modern pathology وتي functionaliza وات loss of function لشانكيا او بتل بنجامين signy inflammation انترويا ك increase blood flow vascular permeability edema بدوايا pain بدوايا chemotaxis وانا امريتي بولا section يكم بعتوزك بوسين استراحتكن يعني صرف فايبركان خوشه لەگەڵ يعني سێ سێکشنەکەی ترا پیکۆ تاوێکی جەماعەت ئەفڵمان کەن دوێمانێکی زۆر لەبەری شوکاروشت ئێساتی نووسە رابەتی کۆنێکتیڤ تیشو تەمەن لە شەبەتەکانی لابەتی فایبر و گراوند سبستەنس هاین وەکو پێم وتەن ڕاستی ئەم بابەتە زۆر بە دیتێڵێکی زیاتر گراوند سبستەنس و فایبر کە ئێکستراسێلۆر ماتریکسەکە پێکەین مۆزووی ئێکستراسێلۆر ماتریکس لە ڤیدیۆ ڕۆبینز پێش ئەم ڤیدیۆ هەندانم بەڕای من سەیری ئەوەکەن بۆ دیتێڵ ئەگەر لەمە تێنێگەشتی سەیری ئەوەی کە لەوێ زۆر بەیتەڵ باسم کردووە من خۆم بابەتەکە بە عامە میێزانم بەڵام نامێ بەڕاستی کاتی زۆرمێ و زۆر کات بەفیڕۆم بۆی بەس تەنها ئەیخوێنەوە لەسەری ڕۆم ئەگەر ویستان تێبگەن بڕۆن لەوێ دیتێلی باکیمیستری دیتەلی مۆلکولەر بایۆلۆژی دیتەلی زۆرمانیاوە کێشەمان نییە با زۆر لەسەری نەڕۆین بەباسیکەین ئەڵێن فایبرس کۆمپۆنەنتی کۆنێکتیڤ تیشو چین بریتین لە elongated structure درێژن کە چۆن دروست بوون لە پرۆتین دروست بوون کە پۆلیمەرایز دەکەن واتە یەک ئەگرن کە یەکیان گرت اینجا ئەو elongated structure دروست بێت ئێستا لە کۆلاجین و ئێلاستین و ڕێتیکولەر فایبەر تێگەین کە ئەو سێ جۆرە طبعا of course کێ دروستیان دەکات مەینخانەی کۆنێکتیڤ تیشو کە فایبربلاست بڕۆنە بۆ فیگەری 5 ئاسمان کردووە باش سێ مەین تایپی فایبرمان هەیە کە کۆلاژینە ڕێتیکولەرە ئێلاستیکە بەشێکی زۆر باسی کۆلاژینەکەین ڕێتیکولەر ئەگەر لێرە شتێ نەگەشتی کێشەمان نییە خۆی کورتکراوێکیاوە بەڵام کاتێک کە چوینە سەر مۆزوعی چاپتەرەکانی خۆی کە ڕێتیکولەری تایبەت
بۆ نمونە نێرڤەس تیشو بۆ نمونە بۆن مارە و بۆ ئەو شوێنی کە ڕێتیکولەر فایبەری تایە و کلینیکال پۆینتی تایە لێ باسی نەکەین لێرە زوو دیترشی نینە کێشەمان نییە ئێلاستیک فایبەریش وەکو ڕێتیکولەر بە هەمان شێوەز کاتێکە بۆ تۆ نمونە لە ڤێزڵا هەتە بۆ نمونە تۆ لە لەنگا هەتە ئەو کلینیکال پۆینتانە لە بەشی خۆیان باس دەکەین باش دڵێن کۆلاژین و ڕێتیکولەر فایبەرز are both formed by proteins of the collagen family. لە کاتێکە ئێلاستیک فایبەر are composed of mainly of the protein elastin. ئەم دوانە کۆلاژینە تقریبا ڕێتیکولەر لە جۆری کۆلاژینی تایپ 3 ئێستا خۆرواتی شان نەکەین بەڵام ئێلاستیک جۆری پروتینی خۆی ئێلاستینە. These fibers are distributed unequally among the different types of connective tissue with the predominant fiber type conferring most specific tissue property. يعني مارسيكي أكيل شانه هايبت بلام كاميان زورترينا أوه كصفة أيابة شانك أجر تو كولاجين زوربه أو صفتي بياوه بلا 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 أجاين تجبت باش وربو كولاجين أي هوا للروبينز شن ورده كارين بياوه خوي الروبينز نراسي للي بينكوت ورده كارين بياوه شكل موضوعي اكسسوماتكس راس الروبينز باسم كردو بس خوي بيش روبينز للي بينكوت شرحه كم باش Collagens constitute the family of protein selected during evolution for their ability to form various extracellular fibers. طبعا أما موضوع during evolution وباسي أو كزين دوران شون برو بيش شونو شوني extracellular matrix أنقرا وبيكات أو اشتكا قبابة مونيا بانر لسري برحال كولاجين زۆرە لە بینی بڕڕێدارەکان شیردەرەکان ئەوانەی کە خێزانێکن لە بڕڕێدارەکان لێ کۆنزیکن هەمویان کۆلاژینە پێویست بووە بووی کە شوێنەکانیان بتەوە بێت بووی کە لێک هەڵنەوەشت کاتە to form various extracellular fibers sheets and networks all of which extremely strong and resistant to normal shearing and tear reinforce ئەمەیە کە سیفەتی یا بە زیندەوەران باشتر بمێننەوە بۆیە جینەکانی کۆلاژین زۆر بە قۆتیمانەوە کە تقریباً 28 جۆرن. Collagen is key element of all connective tissue as well as epithelial base membrane and the external lamina of muscle and nerve cell. باسمان کردو پێشتر لە موضوعی base membrane شتی وایە باش. Collagen is the most abundant protein in the human body. لساسی درایویتی ئێمە کۆلاژینە کۆلاژین تا بەینی باسی کەم گرنگیەکەی نابڕێتەوە. A major product of fibroblast يعني fibroblast دروستەکات collagen ئەکرێت لە خانەکانی تریشەوە دەربدرێ and are indistinguishable by their molecular composition, morphological characteristic, distribution, function and pathology. يعني ئەکرێت fibroblast دروستیکە ئەکرێت خانەی تریش دروستی بکە بەڵام کاتێک خانەی تر دروستەکات شکل و شێوە و مۆرفۆلۆجی و یعنی قورسایی شتەکەی لەوەی fibroblast جیاوازە بەرحاڵ. A family of 28 collagen يعني family كي 28 collagen جواز exist in vertebrates numbered in the order they were identified and the most important أوانيك اللي أمها قريبت بيتلا تيبلي بينسي أو بكوتن براسي زور وردكاريتها من ناتش ما وردكاريو بلام شكل عامكو وين جوركتان بشانيم ولا وين جوركتيكشتن وردكاريك خدان تيجن باش إما كاتك بس كولاجين كين كولاجين دابا شكل بسر سي خزانة أو خزاني كفيبريل وتفاعين شملي تور دروسكن لازم بلم تور بلم پەت دروستەکەن پێیان وترێ فیبریلەر کۆلاژین دوایشمان هەیە کە من وەختی خۆی پێمەوت نەن فیبریلەر بەڵام ئەگەر جوانتر بڵین نێتوەرک فۆرمین کۆلاژین لەگەڵ لینکین یان ئەنکەرین کۆلاژین ئەوانەی کە شتەکان ئەبەسن بێکەوە ئەگەر بیرت مابێت کە من باسی ڕێتیکولەر لامینام کرد وتمان چۆن ڕێتیکولەر لامینا بە بەیزە لامینا ئەبەسترێ بە کۆلاژینی تایپ 6 باسی بەیزە لامینا ناکەم بەیزە لامینا تایپ 4 بوو ئەها تایپ 4 نێتوەرکە basal lamina ha all basal and external lamina بس type شكا لين شكات اها anchors basal lamina to underline reticular lamina اما ترى هاش تكان شلون ايش بابتي ديتيلو من ديتيلو يعني نسمه ديتيلو باش انك فيبرين جوريكا دوا سيا بينجا اما چنه دیانزه باش ها قدي قبي بجمركان بو خود بنوسا باش اوانك زور دکتۆرەکانی زانکۆکان گرین پێیان جۆری 1 و 2 3 و تقریبا 4 و 5 و ئەیتر 6 ئەگەر گرنگ بن ئەوانتە زۆر گرنگی پێ نایەن باش ئیتر کە ئەمانە هین دروستەکان فایبرین دروستەکان فیبریل دروستەکان چ فیبریل بێت چ نێتوەرک بێت ئەمانە لە ساب یونیت پێکاتون ئەلفا ساب یونیت ئەکرێ هۆمۆ ترایمێریک بێ ئەکرێ هێتێرۆ ترایمێریک بێت مەبەستمان لە چییە کۆلاژین بە 3 ئەلفا چین دروستە بێت ئەگەر ئەلفا چینەکان هەمووی لێک بچێ ئێستا بۆ نەما ئەلفا 1 3 دانەمان لێ هەیە بۆ نە ئەمە پێوترێ هۆمۆ ترایمێریک
یعنی سیانەیەکی لێکچوو لە کاتێکە جۆری یەکەم کەمە باوترین کۆلاژین تایپۆن لە سانەوەی کۆلاژینەکانی جسم پێکێنێت لە دوو دانە جۆری ئەلفاوان پێکاتوە و لە یەک جۆری لە یەک دانە جۆری تایپوەنی ئەلفا2 پێکاتەوە تەمەەن تۆ ئەلفا1 و ئەلفا2ش جۆرت هەیە لە ئەلفایەکە یعنی ئەکرێ ئەلفا1 بۆ تایپ1 بێت ئەلفا1 بۆ تایپ2 بێت ئەلفا1 بۆ تایپ3 بێت یعنی بەپێی تایپەکانی کۆلاژینیش ئەلفاکان دەگۆڕێ ئەلفایەکت بۆ تایپ1 فەرقی هەیە وەک لە ئەلفایەکێک بۆ تایپ2 شتەکان خۆیان تێگەن لەوەی کە تایپ2 ئەلفایەک سێدانە دوو دانە تایپ1 ئەلفا1 پێویست ناکات بچنە دیتەڵۆ گرنگ نییە بەزەم بزانە کە ئەمە هێتیرۆترایمەرە یەک دانەمان هەیە لە ئەلفا2 دوو دانەمان هەیە کە لە ئەلفایەکە باش ئەمە شەر هۆمۆترایمەریکە ئەمە شەر هۆمۆترایمەریکە بلا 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 ئێترەگە دیقەت بی تایپ1ەکە لەگەڵ تایپ2کە resistant to tension ئەمانە ئیشەکانە ئەمە participate in the type1 collagen function ئەمە participate in the type2 collagen function ئەمە ئیشەکانێتی و بەرحاڵ ناوێت بچمە دیتەڵۆ ئەمانە خۆتان سێریکەن ئێتر تەواو تێگەن ئێتر ستراکچەکە بەڕاستی من زۆر گرنگە بۆ شێوازە ئۆپتیکال مایکرۆسکۆپیش چۆن دەکرێت لەژێر مایکرۆسکۆپە اینجا مەیجر لۆکیشنەکەش بەڕاستی گرنگە دکتۆرەکان لە زانکۆجیاوازەکانە گرنگی بەوەین کە تایپ1 لەکوێیە ئەدۆزێتەوە سکین تندن بۆن دنتن ئەمە لە تایپ2 کارتیلج کە لە چاپتەری داهاتوو باسێکین چاپتەکانی داهاتوو باشە تایپ3 سکین مەسڵ بڵد ڤێزڵ ئێتر خەڵکیش هەیە کە نێمۆنیک دانێت بۆ منە تایپ3 لەگەڵ تایپ1 ئەڕۆ نازانم anyway ئەمە کۆلاژین تایپەکانە نامێت زۆر لەسەری بڕۆم باش they can be categorized کۆلاژینەکان according to the structure formed by the interacting alpha chain subunit بە شێوازی ئینتراکشنەکە ئەگەر فیبریل دروستکەن فیبریل کۆلاژینی بێت notably کۆلاژینی type1 و type2 type3 have a polypeptide subunit that aggregate to form large fibrils clearly visible in the electron یان light microscope فیگەری 5/8 فیگەری 5/8 ئاگەری قەت بی باندی ڕەشوسپیان هەیە خەتخەتی ڕەشوسپی دروستەکەن کۆلاژین تەبەن ئەمە خۆی ئەم ڕسمە ئەکرێ بکرێ بە دوو بەشەوە ئەمە بەشێکەتی کە بەم شێوازە ئەبینرێت ئەم بەشی ئەم دیویش کرۆس سێکشنە ئەمەیان لۆنگیتوینال سێکشنە ئەمان کرۆس سێکشنە ئاگەری قەت بی وەکو شوازی خڕ دەرەکەون یعنی ئەمە ئەدەن چێمە ئەوەیە کە ئەوە قەتمان کردبێ و لەسەرەوە سێریکن بۆ ئەمە دوو ڤیو جیاوازە کرێ خۆت ڕسمەکە ئاوا بیکی بە دوو سێگۆشەوە ئەمە سێگۆشیکان ئەمەش سێگۆشەکەی تریان باش ئێترەگە دیقەت بێڵێ transmission electron microscope show fibrils cut longitudinally لەگەڵ transversely cross section ئیترڵێ in longitudinal section فیبرلەکان display alternating dark and light bands لە cross sectionە کە کەتکراوە ئێندەکانی individual collagens appear as dot ground substance completely surrounding fibrillary کردووە ground substance باش ئێتر the large bundle of type1 collagen fibrils ئەگەر یەکەتی فیبرلەکان بێمە یاندایی کردووە بە PTC اینجا ئارەوەکانیش کە سەهمی بەکردو بیتە لە فایبرۆبلاست ئەبێت تۆ ڕسمی فایبرۆبلاست تەواو فێر بوو بیت لە فیگەری 5/2 و بزەنی کە کۆلاژین دروستەکات بەردەوامین کاتێکە دیقەت بی collagen type1 the most abundant and widely distributed collagen form large eosinophilic bundle usually called collagen fiber جا بەڕاستی ئەمە خۆی ئەگەر ئێمە هیستۆلۆژی خوێن ئیسفادی چی ئەگەر ئێمە نەزانین کە چ شتێک ئیۆزینۆفیلیکە چ شتێک ڕەنگەکانی هیستۆلۆژی لەژێر مایکرۆسکۆپا چۆن دەرەکەوێت چونکە سەباسی دوو فایبرەکەی ترین کە ئەوان زۆر ئیۆزینۆفیلیک نین حتا دانیکەن هەر سیتوپلازمەکەی ڕەنگ ناکرێت ئەم ئیۆزینۆفیلیکە ڕەنگی سوورە سیتوپلازمەکەی ڕەنگکرێت called collagen fibers these often densely fill the connective tissue forming structure وەکو تندن و organ capsule و dermis باش وەرە بۆ جۆری دوم کە network or sheet forming collagen کە type 2 بەتایبەتی have subunit کە produced by epithelial cell ئەی ئێمە نەمانوێت کە basement membrane کۆلاژینەکەی کە يعني epithelial cell دروستەکات activate and are major structural proteins of external lamina and all epithelial basal lamina باش جۆری سێم linking یا anchoring collagen بوترێک کە ئەمانە short collagen that link fibrillar collagen ئەمانە linki ئەم جەماعەتەکەن بێکەوە either to one another forming larger fibers and to the other components of exosomatic ئەکرێ بەشەکانی exosomatic ئەوە بەسێت بۆنە type 6 collagen binds type 4 collagen and anchors the basal lamina to the underlying reticular lamina in the base membrane سری فیگەری 4 ئەوە چاپتەری پێشوە باشە
كشون بيجو بس راون باش وربو موضوع كولاجين سينثيسيس أي هاور موضوع كولاجين سينثيسيس زور بدي تلبسنا كل اللي بينقطع برحال أم اللي لسر في جركة بس يجي أم كولاجين سينثيسيس كم لأنه سنة كنا بزي خينه أجريشتي نجشتي رجعن بيسكا تبري بو ليبينكوت سيري بيج فيديو كا طاولة سينثيسيس تيجي حزنا جم زوكاتي بيوكجن برام برحال إذا ماشي من هي of course النيوكليوسات جين من هي جين كان إمارة دوسا كان برحال إيه فورميشني إمارني for each type of ألفا جين جاي سباسيو إنك إما سي ألفا جين من هي هر ألفا جينك بجياد دوسبت بس إذا لكوياتو هر سي ألفا جينك بيك هو أبسري أجر دي قد بي أما ألفاتشينك دي سنو هجاريكا هر يكا ليريا أكري بسي كاتك موديفيكيشن كريت إنجا أجر دي قد بي كاتك كمجار دروس كري مارنيكا of course إيبا رايبوزوم كترانسكرايب كراوة ترانسليت بكري كترانسليت كرا برتناو رافندوبلازم رتيكلا موا موديفاي بكريت باش كاتك مجار هالش يلا synthesis of procollagen alpha with propeptides at both end دويكا باسيين كا أو propeptidane دويكا چون تيكاش كيندن لأخيرو نامينت جارب هلمكا procollagen روسبت طبعا clipping of signal peptide طبعا ما هو شيء أم peptide signali قرتاندنا لأخيرا أقرتاندت بويكا طاو إيش بكات باش كات خاليكم بروكولاجينكا لقل بروبيبتيدكان كلا سوشكانيتي بيويتي خالدو هم hydroxylation reaction رويا of specific prolyl and lysyl residue ايتر كتو امدو امينو اسيدا hydroxylase كرا امدو يعني امينو اسيدا اغورن بو hydroxylysyl لقل hydroxy prolyl كلا ستيبيدوترا شكريان لسدانرت كبيانو تري glycosylation hydroxylysyl hydroxy prolyl residue كاتاي دي قبي attachment soluble galactosyl and glucosyl sugar to specific hydroxylysyl residue كاتك سقلت شيء يكم جار امارنيك دويكا ترانسليت كرا بروكولاجين دروس كرا دويكا hydroxylation reaction دويكا glycosylation reaction كاتامو دو دانا modification كلا راف اندوبلازم ريتيكولوم ابو رويا انجا assembly procollagen molecules دوای اوی بم دو پروسیا رشد اینجا هشتا نن هلیکل polypeptide اوانی که هاوتم پروپپتاید که اکرتینرت طبعا بس چه که نن هلیکل اما قدی قبی هلیکس دروسا كان هلیکس طبعا تو بيتو بزين كبروتين ستراكشر يعني برايمري ستراكشر مان هي سكندري ستراكشر مان هي تيرشري وكواترنري مان هي امانه لبروي كستراكشرال بروتين بيزناكا فانكشن بن بيزناكا ببن تيرشري يعني فولدين كان بويلا سكندري ستراكشر اوصن ايه تولى سكندري ستراكشر كلا بايوكيمستري خيونتا بروتين كان شي كان يا بيتاشي دروسكن يا هيليكس دروسكن اگر دقت بي كولاجين هيليكس دروسكات باش بلام ام دو باشه لاخي كان بيتي اما او باشه كا هيليكسينيا اوكي تيجاشتين لواش باش اگر دقت بي ترانسبورتي سولبل بروكولاجين بو جولجي كومبلكس انرجيت طبعا دوايا كا او سولبل لناو اكسسميتيكسا ابتا انسولبل ايه خدان زن جولجي اقل مني چابتي دو ام كتابه خينو بتانو يام خدان سلسلة كده بك تو مثلا دو هنو هي سيس جولجي ترانس جولجي سيس اوه كارويلا رافين بلازم رتيك لما نادم ترانس اوه كارويلا بردي خانه وازلو بينا برحل بناو جولجي اروا باكجي صوب البروكولاجين ان سكريتري فيزيكل خلال ناو فيزيكل كانوا انجا فيزيكل كانيش با سايتوسكيلتون وترتيبات اكزوسايتوز ذكرت كوات اكزوسايتوس بروكولاجين مولكولز تو اكسسلو سبيس اتر لدرو یک خال هزار مهمه اما كاتك باكج كرا امشتها باكج كرا خرالروا هشتا بروبيبتايدكي لسرا اي كيتيكش كنه بروكولاجين بيبتيديز اگر دي قوي قرتين را اذا قرتين را دوكا فيبرال ستراكشر دروسبت as reinforced by the formation of covalent cross-link لبين collagen molecule catalyzed by the enzyme lysyl oxidase بكورتكي ام lysyl oxidase وقشون بلي بشوازك stabilize كات كتيجناش كندت ام بريتي بوشي بريتي بلا collagen synthesis باش as I said collagen synthesis occurs in many cell type but يعني is a specialty of fibroblast mastery شيء كردوا باش the initial procollagen alpha chains are polypeptides made in the rough endoplasmic reticulum. Several different alpha chains of variable length and sequence can be synthesized from the related collagen genes
چەند کۆلاژین جینێکمان هەیە. In the ER 3 alpha chains are selected, aligned and stabilized by disulfide bond at their carboxy terminal. ئێستا من نازانم لە شۆ باسی disulfide bond بۆ بکەم، لە شۆ باسی carboxy terminal، باسی N terminal، C terminal بۆ بکەم. ئەبێت خۆت لە ستراکچری پرۆتین تێگەشتبی disulfide bond لە بین دوو سیستین ئەمینۆسیدا بەرحاڵ. ئەوێتەڵێ folded as a triple helix. خۆگەر تۆ خۆت لە مەرحەلە دوو تەمەن حوزبی خات هیستۆلۆژیمانە لە مەرحەلە دوو ئەخێنرێت. توبعامی خۆم بەڕاستی نەزانم بە بەشەکانی تر توانی خۆمان زۆر چاکە یەکەم جار لە مەرحەلەیەکە تۆ شتەکان فێربی پرۆتینەمانە لە مەرحەلە دوو هیستۆلۆژی زۆر ئاسان لە شتەکان تێگەیت. ئێتر بەرحاڵ تریپل هەلیکس دروست دەبێت. another defined feature of collagen ئەم تریپل هەلیکسە گوتمان ئاین بەشوازی ئاوا سێکەندری ستراکچەر هەلیکی دروستەکەن. ئەمە ئەلفا چین یەکەمە، ئەمە ئەلفا چینی دووەمە بۆ نمونە دوێکە، ئەمەش ئەلفا چینی سێمە. باشە شڵێکی ئاوا دروستەکەن. ئێتەڵێ undergoes exocytosis and is cleaved into a rod-like pro-collagen molecule. فیگەرەکە ئێتر ئەمە دیقەتبی بەم شێوازەیە، ئەمە فیگەری 5 بەم شێوازە ئەگەر دیقەتبی دروست بێت. ئێتر ئامە تەمە خۆی ئەمە هەموو ئەمە ئەلفاچینێک، ئەمە ئەلفاچینێکی تر، ئەمە هەر هەمووی پێکەوە گوشڵی وەکو پەتێک وایە، زنجیرێک وایە. باش ئێتەڵێ these subunits may be homotrimeric with all three chains identical or heterotrimeric with two or all three chains having different sequence. ئەو خۆتان تێگەشتن لە مۆزوعی ئەم homotrimeric و heterotrimeric لێرەیە. باش ئێتەڵێ different combinations of pro-collagen alpha chain produce the various type of collagens with different structure and functional property. ئێمە بەپێی جینی جیاواز ئەلفا چین جیاواز ئیشی جیاوازەکەن لە شوێن جیاوازە بەرحاڵ. ئەترمە یەکێ لە کلینیکال ئەپلیکیشنەکانی کۆلاژین بیتە لە کیلۆید کە کیلۆید یەکێک لە پاثۆلۆجیک tissue repair لە ڕابیزە باسمان کردووە کە is a local swelling caused by abnormally large amount of collagen که form in the scar of the skin بە تایبەتی لە پشتی گوێ و لای گوێ دروست دەبێت. keloid occur تەمەن لەسەر PSC شەکل دروست بێت لەسەر PSC قۆڵوبانە بەرحاڵ. keloid occur most often لەو individual کە African descendant and can be troublesome clinical problem to manage. چکە بیکۆت یعنی لەبەر چی not only can they be disfiguring, a excision is almost always followed by recurrence. جگەلێک کە ئەم کیلۆیدا شکلێکی تۆزێکە ها لەیان خەڵکەوە ها وچۆلی بێزراوە تۆزێک بڵین قێزەونە خەڵک حەزی ناکە. ئێستا من کەسێک کە کیلۆ دەبینێ لە خۆی ئێڵەنجات شکل و شێوەی عاشقێکی سەیر و سەمەری هەیە. جگەلەوە ئەگەریش ببڕدرێ ئەکرێت دروست بێتەوە لە خەڵکی ئەفریقیان شتەکە باوە for unknown reason. باش an unusually large number of post-translational processing steps are required to prepare collagen for its final assembly. بۆ کۆبوونەوەکەی لە ئێکسەمبلیکسا ئەم ستێپانێک ئێستا باسمان کرد لەم فیگەری پێنجدەیە لەسەر کۆلاژین تایپ 1 سێرکراوە. ئەیتر ئەکرێ بۆ کۆلاژینەکانی تریش گۆڕانکاریی وای تایە بەڵام کێشەی کێوەمان نییە. باش which accounts for a سانەوە of the body's collagen. Italy the most important parts of this process are summarized لەو فیگەرەیە لێرەیە بە دیتێلتر باسی ئەکات. من نایم خاڵەکان بخوێنمەوە دووبارە چونکە بەڕاستی کاتە بات بەڵام ئەو پۆینتەنی گرنگە لێرا گرنگی پێیە. خاڵێکم ئەوەیە کە ئەڵێ ئەم يعني these typically have long central domains rich in proline and lysine. لە پێی کۆتا باسم کردو کە پرۆلین ستراکچەرەکەی چییە، بۆچی پرۆلینمان هەیە، لایسین ئیسپادەکەیان چییە. ئۆکەی تەمان لێ تایمن کۆلاژین every third amino acid گلایسینە یعنی XY گلایسین XY گلایسین. بەرحاڵ لە مۆزوعی هایدرۆکسیلیشن ڕاکشنەکەیە تۆ پێویستت بە کۆفاکتەرە ئۆکسجین ئایرۆن و ڤایتامین C. ئەها گەری قەدی بزنی بۆچی سەبەن لە پێسا تۆ تایپۆن کۆلاژینت نییە ڤایتامین C نەبێت کۆلاژینەکە دروست نەبێت. ئەوەیە کە هەنجار لە مۆزوعی سکین کێرمانەیە ڤایتامین C ینی مهمە. بەرحاڵ ئەوەش شتەکانی خۆتان بیخوێنەوە ئاسانە. The other fibrillar and sheet-like collagens are formed in the process similar to that described for collagen type 1. ئەوان تریش لەکۆمە وایە کێشەمان نییە. Italy and stabilized by linking and anchoring collagen. بە linking و anchoring collagenەکان stabilize دەکرێت. ئەوتمان ئاتەن fibrillar collagen لەلایەن anchoring collagenەکان stabilize دەکرێت. Because there are so many steps in the collagen biosynthesis, there are many points کە ئەکرێ with the process can be interrupted and or changed by defective enzyme or disease process کە تێولی 54 باسی نەخۆشەکان بۆکات لەوانە Ehlers-Danlos type 4 type 6 type 7. ئەمە ئەوەیە کە نازانم چۆن شەرحیکەم بەس ئەوانە هایپەرمۆبیلیتیان زۆرە جوڵیان زۆرە. ئەها جەوێت تۆ لە من جیاوازم و نازانم
بریتنز گۆت تاڵنت توشتی وایە بینتەنە کە نەفرێک شانی نازام بەعکسی جمگە ئاجۆڵێنێت و بە پشتایەنێت و بلەهێنێ بە ژێریاوانەکرێ نەخۆشیەکان نەخۆشی ئەهلێرزدانلۆس بۆ شێوازە بێت کە زۆر هینت نییە ئەها faulty transcription و translocation of collagen type C ئەمە لێرە ئەگەر زۆری تایپ 4 بێت aortic و intestinal rupture ئەوە شتێکی خەتەرە مۆزووی تایپ 6ەکە مۆزووی faulty lysine hydroxylation increased skin elasticity rupture of eye بەڵامانەمی خەتەرن باشە یان سکێریمان هەیە کە لایکی ڤایتامین سیە ئۆستیۆجنز ئیمپەرفێکتە ئەوانە گشتی لە لیپینکۆت لە دیتەلەکە باسم کردو خەمتان نەبێت ینی هەم ئێهلەرزانەوە باس کردووە هەم سکێروی هەم ئۆستیۆجنز ئیمپەرفێکتە ئەمە بۆ کۆلاژین بۆ جەماعەتی ئەولاش ئێلاستین و ئەمانە باسی مارفان سندرم و ئەلفا ئەنتیتریپشتیشوا بوو دیفیشنسی تۆزە نەخۆتە نیە ئەلفا چی ئەلفا 1 ئەنتیتریپسین دیفیشنسی ئەو مۆزووی ئێمفەزیمە باشە بەرحاڵە زۆر نەخۆشەکان باز نەکەین نەخۆشەکان لەلا بەدیتر باسمان کردو باش ئەوە ئێستاگەری قەبی type 1 collagen fibrils have diameters ranging from 20 بۆ 90 nanometer and can be several micrometers in length. Adjacent rod-like collagen subunit of the fibrils are staggered by 60 nanometers with small gaps like cunner region between their end. فیگەری 5 ئەترمە لێرە باسییا کە تۆ ئەم گاپ ڕیجنە چییە هەتە لە بینی پرۆکۆلاژین سابیونەتەکانە ئەترمە ئۆڤەرلاپین ڕیجنمان هەیە کە دوودانە ئەچنە سەر یەک بەنونە گاپیشمان هەیە کە بۆشاییتیایە بەرحاڵ ئەمانە لە خاڵێک و دو سێ چوارە بەجێین باسەکە خاڵێکە لێ ڕۆد like triple helix collagen molecules had an end 3 nanometer longer self-assembled in a highly organized lengthwise arrangement or overlapping region خاڵی دوو لێرەیە ئەمانە ئەڵێ چی the regular overlapping arrangement of the subunit continues as large collagen fibers are assembled طبعا بس واسي وكا تو راسك اسم حاجه بس يدرزون يك كولاجين مانكر بازم كولاجينين بوليمرايز كان ها گوشون لسروت مانكا يكم جار يك دانه دروسبت دوكا پارچەکانی پرۆتین پۆلیمەرایز دەکەن گەورە ئەبنە هاسێکە چۆن بەندڵێک لە کۆلاژین فایبەر دروست بوو گورزەیەک خۆی شرط نییە ها تەمەن ئەم گورزەیە لە چەندین کۆلاژین فایبەر پێکاتوە ئەها چەندین کۆلاژین فایبەر ئۆکەی تەمەن خۆی شرط نییە هەموو کۆلاژینێک بەندڵ دروستکات ینی گورزە دروستکات بەڵام ئەمە نمونەیەک گورزە دروستەکات This structure causes fibrils to have characteristic cross striation کە دارک و لایت باندی هەیە ئەها دارک و لایت باندی هەیە مشازە خەتی ڕەش و سپی ئیتر ئەمە دووبارە گابڕێژن و ئۆڤەرلاپین ڕێژنەکەت پیشانیاتۆ کاڵێ ئۆڤەرلاپین ڕێژنەکە لە ساعەتەی پرۆکۆلاژین سابیونەتی لێنثە ئەمە ئۆڤەرلاپین ڕێژنەکە دیارە ئەمەیە کە هەردووکی تایە گاپەکەش ئەوەیە کە تایانی نازم خۆی لەم ڕسمیە بووم شرح ناکرێ بەرحاڵ ئیترمە تایپ 4 کاڵێ ڕسمی چوارەمە لێ fibers assemble further and are linked together by in larger collagen fibers visible by light microscope بمشازه گەورە بێت ئیتر لە کۆتایە type 1 fibers often form into still larger aggregates bundled and linked together by other collagens وەکوتمان کە type 1 ئەم گورزەی دروستەکات بەچەر نێمین گورزە دروستکات ئیتر ڕسمەکەش یاوێتیمە sky electromicroscope سێکەکەن جوان شتەکە دەرەکەوێت کە aggregate part of collagen fiber ستریشنەکان visible on the surface of fibrils ڕەش و سپیەکە خەتەکان دەرەکەون باشە ئەوەوە ڕاستی شتێکی زۆر نەماوەتە بۆیە نامێت لە باسیەکەم دەڵێ لەکوێ بووین type 1 collagen assemble further to form large extremely strong collagen fibers that may be further bundled by linking collagens and proteoglycans هەمووی پێکەوە کۆکرێتەوە ئیترڵێ collagen type 2 occurs as fibrils but does not form fibers or bundles ئەمانە وەکو فیبرل هەن کە لە کارتلێجە بەڵام ئەوە گورجە دروست ناکەن ئیتر sheet forming collagen type 4 assemble as a lattice like network in epithelial base لەمێنە کاتە بە کورتەکە یەک پێ بڵێ کە کۆلاژینەکان یەک ئەگرن بەڵام یەکگرتنەکەی بەپێی جۆری کۆلاژینەوەی فەرقەکات لە تایپ 1 گورجە دروست دەکات لەما گورجە دروست ناکات یان هەنێک لە جماعەی تایپ 4 کەمە ئەسڵەن هەر خۆی فیبرل نییە نێتوەرک فۆرمینگە وەک شازێکی لاتیس لاک نێتوەرک کونی تیای دروست دەکات ئەدە کاتێک کە فێلی ئەکسۆمەتیک سەکەن بۆنە تێندن و سکلێرای چاو bundles of collagen appear white سپی دەرەکەوێت the highly
orientation of subunit make collagen fibers by refrigerant with polarizing microscopy. بيت أنا موضوعي polarizing microscopy في قرية حوت من بير ماها دو رسم بو رسمي كان باماي بو رسمي كان لخوارو قاويو زرديت يا بو يعني خطكان زرد بو باقراوندي شي بلاكي هبو أو موضوعي با reference بو يعني polarizing microscopy وتم polarizing microscopy بو تشيا بو جاكرنوي تشيا چۆنی شکات بەرحاڵ in routine light microscopy collagen fibers are acidophilic staining pink with eosin blue with Mallory trichome stain and red with Sirius red ئەمە بە light microscope ڕەنگی جیاوازە کرێ وەربگرێت ئێستا لە خۆڵباسین کە ئەوانە تر ئاوا ڕەنگ وەرناگرن because collagen bundles are long and tortuous lulpation their length and diameter are better studied in spread preparation next section لەبەری کە تۆزێک ئاوا لولپێچ و درێژمانن ناتوانین ئێمە بە شێوازی سێکشن بڕین بیان بینین بەڵکو بڵایانەکەینەوە سپرێدیانەکەین ئەتەڵێ as shown in the figure 1.8 ئەوە بچنە بۆ ڕاستمان پەمەیەکە باسەکات a very small mesentery is frequently used for this purpose when spread on a slide this structure is sufficiently thin to let light pass through it وكالويكا light شبنايا it can be stained and examined directly under microscope برحال I think collagen turnover and renewal in normal connective tissue is generally a very slow but ongoing process بردامي in some organs like tendon and ligament the collagen is very stable وتزور تازه نابتو لكاتك in others وكو periodontal ligaments surrounding teeth جماعات أسنان the collagen turnover rate is very high to be renewed كولاجين بكم جار degrade بكريه degrade هذا شيء كات جماعة كولاجين زكان كجماعة فاميلي ماتريكس ميتالوبروتينيزن بوش بيناتري ماتريكس ميتالوبروتينيز بوش بيناتري ميتالوبروتينيز لبريك بمغنيسيوم وزنك وهنا كان زي شكل باش which clip collagen fibrils or sheets in a way that they are then susceptible to further degradation by non-specific proteins يعني هنا جار proteins various MMP are secreted by macrophage and play an important role in remodeling extracellular matrix لكاتي tissue repair بس يوم كل لكاتي موضوع tissue repair إذا بس نكتنها موضوع matrix مثل proteinases بلكو tissue inhibition معناه تيمب باشا يعني آدم شتيكي واش معناه بو آدم تي بي شتيكي واش معناه بوكا برحال زو بينما سايبر باسم كردو برون ل فيديو پێشەوە باسمان کردو کە ساڵی پەڕێکۆڵمان کردووە ئێتر نۆرمال کۆلاژن فانکشنانە دووبارە ماڵێ نەخۆشیەکان لەبەری کە ستی زۆرتیایە نەخۆشیەکان لە تێبڵی پێنج چوارە باس کراون بەرحاڵ وەرە بۆ ڕێتیکولەر فایبەر وەکو پێم وتی ڕێتیکولەر فایبەر لە شانەکانی چاپتری خوانە بەباشی تێگەین ئەماڵێ فاوند لەکووە خاڵێکی زۆر مهمە کۆلاژین لە زۆربەی شوێنەکانە ئەدۆزرایەوە بۆ بەبێ شوێنەکانیش ئیشی خۆیە کرد ڕێتیکولەر فایبەر من دائیم سەحای نازم بۆچی مێشمەوە چەسپیوە زۆر خان ئەنی زۆر شتێکی ناسکە بەلامەوە من لە مەرحەلە دوورەوەتی مۆزی سۆلۆجی هەر وشەی ڕێتیکولەر بیسم ئەڵێم ئەها و پچڕا ئەها ڕێک ئەها وەکو پەتێتە مێشکمەوە ئەها یەک تۆزی ماوە پچڕێت یەکسەر ئەها ئەپچڕا کاتە found in delicate connective tissue ئەها delicate ئەوشی delicate من زۆر لە مێشکمە ماوەتەوە notably in the immune system reticular fibers consist of many collagen type 1 and type C which form an extensive network reticulum ئەها گەریقەبی بەبچینە بۆ خشتەکە جۆری سێمان هەیە کە هاڵێ structural maintenance in expansible organs بەرحاڵەوانە هەمانە باش ئەوە باش لە کووا بووین وتمان لە تۆشێک ڕێتیکولەمە دروستەکەن ئەو بۆ هەستەکەم نووسینتیانە ئەم سێلاپەڕەنان نووسینتیانە network of thin fibers for the support of many different cells reticular fibers are often visible in hematoxin and eosin preparation, but are characteristically stained black after impregnation with silver salt. كواتا أم برادر برزمان بأساي رنگ ناكت بلکو كاتي رنگ أكري كاتي كإمبريgnate تشوكين بسيلفر salt. أجر بيتا نبت كها أمانو هنك شانه هني تيكين يعني ايرون وهنك شتي ورد لاين تيكين سيلفر سول دوای كان نقطه رش نقطه رش درك نقطه اولا شابتريكا باس مان كردوها اتر اندس ار ان تيرمت ergryophilik باشا اتر سيلفر اتر reticular fibers are also periodic acid skeef positive واتر شكريتيا which like argyrophilia due to high content of sugar
chains bound to type 6 collagen alpha chain. Reticular fibers contain up to لصادق carbohydrate as opposed to لصايق in most other collagen fibers. لصايق للكولاجين فبركنا شكرا هي بزم لصادقها معنا هذا أمانة. Reticular fibers produced by fibroblasts of course occurs in the reticular lamina of base membrane and typically also surround adipocytes, smooth muscle, nerve cell and small blood vessel. كواتا موضوع reticular fiber لو chapterani خويا باسكينو. It delicate reticular networks serve as a supportive stroma for the parenchymal secretory cell and reach microvasculature of the liver. موضوع reticular fiber لليفر جرينجا جماعات and endocrine glands. It abundant reticular fibers also characterize the stroma of hematopoietic tissue, bone marrow, spleen, lymph nodes, where they support rapidly changing populations of proliferating cells and phagocytic cells. بكوتيكي لو شوني كباسيكر موضوع reticular fiber ام paragraph براسي جرينجا وكو زين ام paragraphش جرينجا بموضوع بشي هيستولوجي ام كتابه باش يعني راسي هيستولوجي باسكا بلام لەگەڵ فانکشنی وانش باسەکات باش بەرحاڵ ئەمە بەرامە گرنگ بوو بەس بۆ تێگەشتن لەمە مۆزوعی ئەو سیلڤەر سۆڵتوانە کاتێک ئانی هینێک سۆڵتێک کانزای شتێکی ناو پریپەرشنەکەوە چۆن ڕەش دەکەوێت نقطە نقطە چاپتەریەکە ناچینە بابەتە بەزەگە دیقەت بین لێرە فیگەری چەند بووتی 512 ها گەری قەدیم 512 سێگە چۆن نقطە نقطەی ڕەش دەکەوێت ها نقطە نقطەی ڕەش ئیتڵێ in this silver stained section of adrenal cortex يعني أي أما adrenal cortex أمش lymph node باشا حتى هذا تلا موضوع immunity ورسم مكان immunity ها قبيل مثلا histology عامش نزور بين برحال يتلا networks of delicate black reticular fibers are prominent. These fibers serve as a supportive stroma in most lymphoid and hematopoietic organs and many endocrine glands. كذا توشون بموضوع histology ما بتقرنجا ناسينوي سلايد تكاي ناسينوي سلايد أم بلاك دوتانا أم شطرشانا يكثر أستوخو إناسنو. Intermediate fibroblasts specialized for reticular fiber production in hematopoietic and lymphoid organs. هنجي بينهم reticular cell. بكرة نشكل وتي reticular cell بس تي fibroblast. وربو elastic fiber بس كأنه كوتاي بشرجته أجنس ground substance كو أنشتي خوش زور ديتاين عينه أيوش دبارة. Elastic fibers are also thinner than type 1 collagen fibers and form sparse network of interspersed with collagen bundles. أما نتوش يقدروا سين كزور قاعدين أقول شو ملي قربالك نية يعني بينها بين كلا بيننا collagen تيايا باشا. It in many organs particularly those subject to regular stretching or bending. أما بعكسي collagen وشغات أم زيادة flexibility هي وقل stability. It as the name implies elastic fibers have rubber-like properties that allow tissue contained in these fibers وكو stromal lung to be stretched or distended or return to their original shape. إنجا خو أمانش زور شازنين حتى أقول شو ملي قرية قيامة هر ستريج بن أجر زور ستريج بنو رفتشر بن أو نانشون خوانو كيجرو سكان in the wall of large blood vessel especially arteries elastin also occurs as fenestrated sheath pituitary elastic lamina لكاتي خويا باسي internal و external elastic lamina أكين لا جورا كاني artery چونك تو artery جورت زورا distributing artery conducting artery نازم small artery arterial نازم vein venule جوركاني vessel منزورة بويا ببي جوركاني vessel histologically فرق عن هي. Elastic fibers and lamellae are not strongly acidophilic and stain poorly with hematoxin eosin. أي تراها أمشتنا راسي للريستولوجي مهمة. They are stained more darkly than collagen with other stain وكو orkino aldehyde fuchsin أو همي بس نقول له شابتريكا. فيجري بينج سيانزا أقدر دقت بي رسمي A رسمي B رسمي C لريا عليه length diameter و distribution density dark رشكان أمانة هموي چين أمانة هموي رغوتون رشترن وقلا كولاجين كان elastic يعني elastic fiber كان دركون are easily seen in this preparation of non-stressed connective tissue in mesentery. إترما هيماتوكسينو أوركين أقدر قبل رازو جوان ديارنيا بس لما أنا زور جوان ديار أقدر قبل sectioned at higher magnification elastic fibers can be seen among acidophilic collagen bundles of the dermis. أما بفوكسين باشتر دركوتوا باش أما برسمش طاو أما شان هر ديار أم رسمه موضوعي فيزلا من خم شابتري يوزم يانزيا خندما أم رسمه دوباره بتو باش
elastic lamella in the wall of the aorta are more darkly stained in complete sheet of elastin between the layers of eosinophilic smooth muscle. باشا اون لیو باسی کنو لا موضوع تونیکا میدیا چون ام elastic fiberنا رنج بون اتماش فورمیشنی elastic fiber تو به هر یک راست خو فورمیشنی elastic fiber کش باز کن که چون چونی ام elastic fiber درست بید یکم خال بریتیه لد پیش مشتک تو بو اویکا ام elastic fiberنا بنیشن ابی تو جرک پایه درست کی پایک یکم جر پایه درست کید اینجا لسر اما هنا قد درست کید elastic fiber کن انیشن لسری کات خالق initially a developing fiber consists of many 10 nanometer diameter microfibril كأم microfibril ك يعني أما هموي microfibril وكو scaffold يعني بايكن بوك elastic fiber كان لسري بنيشت طبعا of course أما هر هموي لتشي بيكاتري فيبريلينا تكايا بولدي كروتش كل موضوعي نخوشي معرفان سندرما أما يكميوتيت بت secreted by fibroblast and smooth muscle cell اما خالي كم طاو خالي دوم ناو تشرشانه بيتين لنوشاني كهنتيار جاوة elastic fiber كالسر scaffold كاتا is deposited on the scaffold of microfibril كما دروز بوا either forming growing amorphous composite structure اما amorphous composite structure كا او رشاية either the elastin molecules are also secreted by fibroblast and quickly become covalently cross-linked into large assembly. احتمالی او cross-linkation که لتشوار دانه پیکیت سیانی مودیفای یکشان نن مودیفای لنوراسا دزموزین لینک دروسه کنه ها دزموزین لینک باشه با موضوعی stretch recoil که باش elastin accumulates and ultimately occupies most of the electron dense center باشه of the single elastic fiber shown here كفيجاريسيا it fibrillin microfibrils typically remain visible at the fiber surface لا fiber surface كيا يعني أمانة وكتم لي دركون مان لا surface كان لا صروا كان وبدوري أوان شو شي مان هي يموت مان أمانة sparsely همانة مثلا بقولنا رشايق لرايا أي باش لم بيننا شيء لم بيننا من اللي بينا كان كولاجين تاعي كات collagen fibrils seen in cross section are also present surrounding the elastic fibers أنا كولاجينا بشوزي cross section بدوري elastic fiber كات همي كولاجين حتى وكو سنتري كتر رج دركيت كاتما زين شيء ما أعمى رك دانيك أعلى ما أنا أواج جورك راوا يترك نفسين كمان أنا رنگ بون منا أو يعني بيت كبدوريا أقدر قدبي كولاجين لبينا كنا هي ودر من رسمات كشتون باش إتر على elastic fiber and lamella are composed of fibrillin كسيزو 50 كيلو دالتونا which forms a network of microfibrils embedded in a larger mass of cross-linked elastin shots كيلو دالتونا both proteins are secreted from fibroblasts muscle cells in vascular wall برحال and give rise to elastic fiber in a stepwise manner كلا فيجري بين شوارده سباس مانكر initially سرتا microfibril كان كلا fibrillin دروز بون and various glycoprotein and microfibrillin كو scaffolding كإلاستين لسران deposit بيت elastin accumulate بيت بدوري around the microfibrils and eventually making up the most elastic fiber and responsible for the rubber-like property كواتو قطبان رشايا كدروس بيت وبدوري شيا elastic fiber كان هالي surrounding رشايا كاتا هالي accumulates around the microfibrils بدورنا anation اتر elastic properties of these fibers and lamella result from the structure of the elastin subunit and the unique cross-linking holding them together elastin molecules of many lysine region interspaced with hydrophobic domains rich in lysine and proline that are thought to form extensive random coil conformation like natural rubber band اما خويرا بس يقولوا كهاجري قد بي تو كتانات هيك كاتك ستريتش بن ستريتش بو اما كروز لين كان كلبينا انجا خويتمان كروز لين كان خوي مرس مغلا لبين كودا زوزو جوانا كعودانه ك بازنه كدروسات اما داني كان كموديفايد لايسينكيا اما موديفايد لايسينكيا امان اويك لايسينكيا موديفاي نكراوا اتر بمشوارو ديزموزين لين كدروسات كحالتي of which involves 4 converted lysine into elastin molecule راسي او على 3 converted lysine بس كشمان رالت شوار
هەستەکەم ئەولاش بەرحاڵ this unusual type of protein cross-link holds the aggregate together with little steric hindrance to elastin movement and property give the entire network its يعني elastic quality. كذا خلق سجلت شيء during deposition on the on the fibrillin microfibrils كاتك animation lysyl oxidase convert the lysine amino group to aldehyde and for oxidize lysine on the neighboring elastin molecule then condense covalently the desmosine ring وقلت أنها لأن راسكها ring شيء القيد رسكات 1 2 3 4 cross linking the polypeptide هرچند polypeptide Italy bound firmly by many desmosine ring but maintain the rubber-like property of their hydrophobic domain. Elastic fibers stretch reversibly when force is applied. Figure pinch panza. اگر دقت بی stretch بنو دوی کارشون شون خویان. Elastin resist the digestion by most proteins. ملام هيدراز ذکر لان pancreatic elastase. Fibrillin comprise a family of protein involved in the making the scaffolding necessary for the deposition of elastin. Mutation لما يعبده هو Marfan syndrome مشكلة. Alpha 1 antitrypsin deficiency لانجا هم أنا وش بخوب زنا خراب نيا بزرع Marfan syndrome وكلينيكال بوين بس كردوه كأكري بده هو أنوريزمو زربان بهوي aortic aneurysm وأنا ورابتشر وأنا أمرن باشا بالحالة مانش شغل شوان بالان بجنو بالان دريجة أما خوي أبزنم يكمل نفرناي معرفان بوا كتشيك بو نازنم يعزيني باسكة بوا مردوشتي شو زمشتي كيلو شوازي بالحالة خدنا نسيشكن أما بتي فايبر تابو هي ودرم استفادة لكري بيت أجر تينا قشتن لهاي بابتيك برون بو يعني فيديو فيش ما ضلنيابن صلاة ديتيجن طبعا هر پارچه تنه گشتن زمان تو رنگ لم موضوع دیزموزینه جوان تنه گشتی چون سمون خم یونه کلمش کنم بس یونه کلمش تانیه اگر بروی تو با ویدیویا یونه که تال مشتا چسبت لاشتن ساق خیلی مشان ساق بت باصل زي بل من نبي باش نسال جراوند سبستانس وين جماعه موضوعي كونكت عند جوي جركاني كونكت شو كأمر روح يا بتكيه كزوكا ل ملزمكاني زمان كان موضوع كونكت شو بروبر خلق زور كيش بيرو سبت لوس كونكت شو Peugeot areolar connective tissue, dense regular, dense irregular, mesenchyme, mucoid, نازم reticular connective tissue, adipose tissue, cartilage, bone, blood. أوانه صحيين باسكين باجر ground substance بكورتيكي لسري رينو كوتاي بيجبين. يا جماعة دقيقة كوتا وقتي أم الشابتر كconnective tissue كوتاي بيت كجوري كان connective tissue طبعا different combination which cells fibers and other extracellular component طبعا السبب من كروك إما حاليا extracellular زي بيجاتوا لخانة بيجاتوا لفايبر بيجاتوا لground substance كجلايكوسامينو جلايكانو جلايكوبروتينو بروتيوجلايكانو أو أنا بيجاتوا باش طبعا أم جورة جوازنا produce graded variations in histological structure within connective tissue. Other descriptive names or classification used for various type of connective tissue typically denote yachi either a structural characteristic or a major component. خوي structural بيجاتوا ين زور بيجيت يا. إتر تقولي بينشا وتمبراتي أم تيبلا غرينجا برازان أم تيبلا دوزو غرينجا. تو إتر أزينك check connective tissue كت هي. لشوية إيش تشيك كاتي كم جواب تشيكين connective tissue proper كا دابشة بو سه جوري سريش كخوي أميك باش سريش كي connective tissue embryonic من هيك أيش جرينجا لقال هنيك جوري ترك specialize كاتي بكورتيكي تو proper أما سريش كأنا specialize كش جورة هايبتا كأنا تكايا بزانك ألين connective tissue proper يود ما بس تيشيا specialize يود ما بس تيشيا أم جهاز أنا براي من وراسي جرينجا إتري كم أنا loose areolar بيوتري أما organization كي شونا much ground substance many cell and little collagen أم مش جرينجا little collagen إتر function كي support microvasculature nerve immune defense cell أما lamina propria beneath epithelial digestive tract كهذا بشكل mucosa وربو dense irregular هر موضوع density كود وات loose نما إتلكس راستخوالين much collagen إتر اگر راندم بيت او irregular واتركو بشوازي align بو كولاجينكا بلا مگر هاتو كولاجينكت
parallel bundle بێت ئاگشتی ڕێ بێت ئەو پێوترێت dense regular connective tissue ئیتر لێرە بەڕاستی general organizationەکەش بزانین خراپ نییە ئیتر ئەمە لێرە protects and support organ resist tearing ئەمە دێرمەسی سکین چینی دووەم لەژێر ئەپیدێرمسا dense irregular organ capsule submucosa لێری digestive tract تەبان خۆی ئێمە زۆربەی هەر زۆری کات چیمان باس کردووە یان چی باسەکەین لەم کتێبە زیاتر وشەی dense irregular باسەکەین ئەوەی کە زۆر dense regular بێ زیاتر لە ligament و tendon و aponeurosa باسەکەین باشە کە ئەمە provide strong connection within musculoskeletal system هەر لە بەدواسی چێکە بەدواسی musculoskeletal کات بەس تۆ کاتێک کە باسی ئۆرگەنەکانی جسمی ئینسانەکەیت دایم وتمانە کاپسولێکی هەیە کە dense irregular connective tissue و حتا زیاتر لە مۆزۆکانی intraperitoneal و retroperitoneal ئۆرگەنەکانی معیدە کە باسمان کردووە گەر هاتوو بە سیرۆزا بە ئەو ئێپیثیلێمە بە مێزنتەریدا نەپۆشرابێت ئەو کاتە بە connective tissue دەوەشراوە کە dense irregular connective tissue وەکو چی وەکو کیدنی ئەوە نمونەکانی نایە باشە ئێتر embryonic connective tissueمان هەیە کە mesenchyme و mucoida ئەم mucoida زیاتر لەکوێ هەمانە لە umbilical cord هەمانە بۆ وەرگرتنی چییە بۆ وەرگرتنی خانی stem cell ئێتر ئەمە random fibroblast و collagen fibers in viscous matrix support to cushion large blood vessel بەڵام خۆی ئەمە ئیسفادەی mucoid connective tissue من بۆ regenerative medicine ئیشمان پێوێت mesenchymeەکەش چییە contains stem progenitor cell for all adult connective tissue cell mesodermal layer of early embryo mesenchyme mesoderm تکایە ئەمانم بۆ بزانە باشترمە میکۆید لە ئادڵدانیمانە زیاتر لە منەڵە هەمانە specialized connective tissue reticular connective tissue سەیری چاپدەری 4 دەکەین لەوێ باس دەکەین ئیترمە سپۆرتی blood forming cell ئەکات many secretory cell lymphocyte in most lymphoid organ ئیتر بۆن مارۆ liver pancreas adrenal gland هەموو lymphoid organەکان جگە لە thymus adipose tissue دویان باس دەکەین cartilage دوای adipose tissue bone و blood vessel ڕاستی ڕەنگە bone باز نەکەم چکە بەڕاستی bone زۆر دیتێڵە و ئێمەش دەرە پەلەمانە ئەمانەیە چاپتەرەکانی تر باسکەین ئێتر لە ئاخیراگە گەڕاینەوە یعنی بۆ چاپتەری بۆنەکەش باش تکایە من دەزر ئەم خشتە ڕۆشتم بەڕاستی گرنگە بیزانم ئێستا گەری قەت بێکم جواز چی بۆکە connective tissue proper ئێتر مەڵێ connective tissue proper is broadly classified as loose dense بەپێی refer to the amount of collagen present ئەگەر collagen بەرز بێت dense نەبێ loose connective tissue is common forming a layer beneath the epithelial lining of many organs کە نمونەیەک لەوێ نمونەی میکۆزای GIT مەهێنایەوە filling the space between fibers of muscle and nerve باش also called areolar tissue the loose connective tissue typically contains cell fiber and ground substance in roughly equal part یعنی خانوشتەکان هەمووی بە شێوازێکی equal دابەش بوون the most numerous cells are fibroblasts ئەترێکرێ other type of connective tissue سێژمان هەبێت also normally found along with the nerves and small blood vessel باش collagen fibers predominate but elastic reticular fibers are also present ئیتر تەمە خۆی ئەڵێ کۆلاژینی زۆرتر تایە وەک لە elastic reticular مەبەستی ئەوە نەیە کە کۆلاژین زۆر تایە کۆلاژینی کەم تایە بەڵام هێشتا لە elastic و reticular ڕژەکەی بەرزترە ئیتر with at least moderate amount of ground substance باش طبعا خۆی شتەکەشون چون دەست پێکات یەکەم جار ئاریا ئەستێرەیەکەین ئەستێرێک ئەمە جۆر یەکەمی connective tissue proper ئەمە لێریا کە کۆتایی پێیەت پەرەگرافی دووەم ئەمە جۆری دومی connective tissue proper لێرەشە کە ئەم کۆتایی پێت ئەمەش جۆری سێمت بۆ باس دەکات یعنی گوتم ئەوە خاڵبەندی کرد بۆ پەرەگرافەکان بەس تۆ ئەگەر زۆر کتێب نەخوێنیت تۆ تی ناگەی بەس ئەگەر زۆر کتێب خوێنیت تۆ ئەزێن کە پەرەگرافەکان کە لەکوێ کۆتاییان پێێت بۆ ئێمە جارێ پێشێک بچمە سەر dense connective tissue طبعا of course دەڵێ کە moderate amount of ground substance نازانم loose connective tissue has a delicate consistency it is flexible and not very resistant to stress بۆچی زۆر resistant نییە بۆ لەبەری کۆلاژین زۆر تیانە باش پێشێک بچمە سەر پەرەگرافی دووەم بە ئەم فیگەری 5 باسکەین ئەگەر دیقەت بی لێرەیە جیاوازیەکی چیت بۆکە dense irregular connective tissue لەگەڵ loose تا من چۆن زانمە dense irregular بەوەیە ئەزانم کە لەرە هاڵە while dense irregular بووی کە ئەلایمنتی فایبەرەکان بە شێوازێکی ئاوا پارالێل نین بەڵکو چوون بەناوێکە باش ئەمە لوسە ئەمە dense
بە کۆلاژینەکەنا فەرقانەکەم ئێتر ئەژڵێکە هەنێک خانی ئیمونیتی لیوکۆسە لە هەردووشێنە وەگوشڵی لاڵبوونەوە ئەمە ڕسمی ئەی باسی ئەوت بکە زۆر نایخێنەوە ها loose connective tissue of a gland contains faintly stained ground substance زۆر ڕنگ ناکرێت ground substanceەکەی ها کاڵە ئۆکەی بەڵام ئەویان زۆر ڕانگکرێت لەبەری کۆلاژینە کۆلاژین ژووکوتمان ئیۆزینۆفیلیا واتە ڕەنگی سوورەکەێت ئەو شەن دووبارەیە ئێتە dense irregular connective tissue forms a thicker layer and is invariably much richer in larger bundles of collagen ئێتە لە بینشەنا دیوکۆتێتمان هەیە ڕسمی بی ترایکرۆم ستینینگە باشە هایراڵ چیلرا ڕسمی بیەکە لاخیاڵێ ماڵۆری ترایکۆم واتە بە سێ ڕەنگکراوە زۆر کێشەمانێ بەرحاڵ باسی ئەمەسند بۆکات ئیترەمە لوس connective tissue ئەمە دێنسە خۆشی ئەلێکتریکە باسێکاڵێ لوس و دێنس تۆزێک جیاکردنەوەیان ئەگەر بە کۆلاژین نەبێ قورسە بە کۆلاژین ناچێتەوە ئێتەڵێ ئەمە لە سکیم گیراوە demonstrate the blue stain of collagen with this method and as relative density in loose and dense connective tissue ئێتر لە ئەوەی کە ڕەنگی شینە کۆلاژینە گەردی قەبی کۆلاژینرا چەنێکە و کۆلاژینە دێنسەکە چەنێکە قسەکەی منێسە لاو بکە جیاکردنەوەکان بە کۆلاژینە ئەمەش ڕسمی سی example three dense irregular connective tissue showing the randomly arranged large collagen bundles سێکەتون چون بەناوێکتریا ڕسمی دیشانەڵێکە dense irregular connective tissue forms a thick protective capsule around many organs وەکو testes اینجا لەردیوی سەریشەوە ئەمە وەکشڵی هینێکمان هەیە یەک چینی epithelial cell کە حاڵێ the capsule is covered by a simple squamous epithelium of serous mesothelial cell which produce a hyaluronate-rich lubricant around such organs. تۆ ئەگەر تێگەشتوی لەوەی کە تێستیس چۆن لە ئەبدۆمنەوە دابەزێ و چۆن بۆ نەتونیکە ئەڵبوجینیا لەگەڵ خۆی ئاهێنێ دووشتمان هەبوو تونیکا ڤاژیناڵس سۆری دا لە بنەکەم و تونیکا ڤاژیناڵس ڕاستتر بوو ئەوە هەرزانیم کە غەڵەتم کردووە ئێمە دووشتمان هەیە تونیکا ڤاژیناڵس تونیکا ئەڵبوجینیا سۆری تۆ کاتێک کە لە بمنەوە تێستیس دابەزێت بۆ ناو سکرۆتەم چینێک لە پێریتۆنەمێنێت لەگە خۆیان ئەوە تونیکا ڤاژیناڵسە ئەوەیەکە هالیراڵێ simple squamous epithelium of serous mesothelial cell کەوە PDS-ەکەیە باش خەریب غەڵەتکەم تونیکا بژێنە تونیکا ڤاژیناڵس بیتەنماوە لە مۆزوعی ئیمبریۆلۆژیا processes ڤاژیناڵس لەگەڵ گوبرناکێڵم چۆن دیچەندی تێستیسەکەن و لەگەڵا چینێکی پێتونەمێن بەرحاڵ ئەوە بێتی بوو لە ئەوە وەرە بۆ dense connective tissue has similar component as loose connective tissue but with fewer cell خانی کەمترە mostly fibroblast and the clear predominance of bundle type 1 collagen fiber are any overground substance. Either the abundance of collagen here protects organ and strengthens them structurally. In dense كيسريا ام paragraph بو dense كيا باجون تروي اما بين اعراوه the bundles of collagen fibers appears randomly interwoven شنو بناء بكتيريا بشازي random with no definite orientation actually وصاني كانية إتر the tough three-dimensional collagen network provides resistance to stress from all direction لهم direction of stress قبولة كان example of dense irregular connective tissue include the deep dermis of layer of skin and capsule surrounding most organs كايا أمدون من ببزانك لا بتاني إخوانا باسكينهم dense irregular and loose connective tissue are often closely associated جربر الصحيان هربوا إلا رسم شا كبيكو هنايتي loose legal dense irregular loose legal dense irregular بويتوزك دائم بيكون with the two types grading into each other عشان بنايكا making distinction between them somewhat arbitrary أكرد جوازك زور بجوين نكرت بلا ما قر سمدرا ورد كلمانياوه جوازك كمان بو أكرت باش A dense regular chia consists of mostly type 1 collagen bundle and fibroblast aligned in parallel for great resistance to prolonged or repeated stress from the same direction ويكا الهمان direction اگر زختي بوهاد بتوان مقاومه بكن اگر يقدر سيكشون بشوازي parallel هر هميان ريزبون باش اینجا باش من هيك على electromyograph shown one fibroblast na in a cross section of a tendon revealing that the sparse cytoplasm of the fibrocyte is divided into numerous thin cytoplasmic processes extending among the adjacent
کۆلاژین فایبر لە بمەستی و یەکەمە فایبرۆسایتێکە ئەگەری قەدی بچووکترە وەک لە فایبرۆبلاستێک و سیتۆپلازمشتی کەمترە و ئەنی ئیکستنشنی هەیە باشە لەگەڵ کۆلاژینەکان هەوشڵی سیتۆپلازمەکە قاچی لێ بە تۆم شێوازە بەرحاڵێ سیتۆپلازمی کەمترە ئەمەش ڕەتیکۆل تیشو جەرانێتمە سەر ڕەتیکۆل تیشو با بەردەوام بین باش the best example of regular and dense regular connective tissue are the very strong and flexible tendon کە ئەمانە گوشڵی وەکو پەتوان مەسڵە بەسنەوە بە بۆنەوە ئەگەر هاتوو تندن کەمە پەتێکە پەت نەبێ مەسڵێک وەکو فەرش ڕایخی لەسەر بۆنێک ئەو پێدرێت ئەپۆنیرۆسیس which are sheet like tendon ڕاستەخۆ بۆیە لەگەڵ تندنە ئەپۆنیرۆسم باس کرد ئەڵێ پۆنیرۆسیس sheet like tendon این تندنێکی وەکو پەڕەوایە لیگەمنتیش باند سێکە تندن وەکو ڕۆپ وایە کۆرد بەڵام لیگمنت باندێکە شیتێکە دات hold together components of skeletal system ligament bone to bone tendon muscle to bone باشە ئەم ڕۆپە کۆردە ئەم باندت کە هەمووشانە وەختی خۆشی بیرمەکە من خۆم نییە سیستەمی ئینگلیزی بووم هەروە لەبەرم کرد بوو پۆلی 12 consisting almost entirely of densely packed parallel collagen fibers separated by very little ground substance and having very few blood vessels بە پێچەوانەی لوس connective tissue کە لە خشتەکە باسمان کردگە حاڵە چی لوسەکە microvasculature nerves and immune cell ئەمان کەمتر هینیتیایە blood vessel few blood vessel these inextensible structure are white in a fresh state spin fibrocyte with elongated nuclei lie parallel to the collagen fibers of dense regular connective tissue with cytoplasmic folds enveloping portions of the collagen مندڵەکە بەشێکی کۆلاژی مندڵەکە داپۆشێت من cytoplasmic extensionەیە کە لەگەڵ کۆلاژینەکانەیە cytoplasm لەم تندینۆ ستانەیە is difficult to distinguish in eosine و hematoxylin stain preparation بۆ چونکە it is very sparse and has acidophilia like that of the collagen لێرە لەبەی کە فایبرۆبلاست نییە فایبرۆسایتە cytoplasmەکان کەمترە in aponeurosis the parallel bundles of collagen exist as multiple layers alternating at 90 degree angle لێرە جیاوازی ئەپۆنیرۆس و تندنە بۆکە لە ڕووی ئەڕێنجمنتی بەندڵەکانە بە شێوازێکی پارەل کاکرێ بگۆڕێت بۆ نەتۆ ئەمە ئاوا بێت ئەشکری جەرواهەیە ئاواشی تێ بکەوێت باشە بەس ئەمانش دووبارە هەر پارەل بێکتری Some ligaments or elastic ligaments along the vertebral column contain, beside collagen, many parallel bundles of elastic fiber. Jiggle collagen create parallel elastic fibers. On their outer surface, tendons and ligaments have a layer of dense, irregular connective tissue, continuous with the outermost layer of adjacent muscle and bone. طبعا أجر شيء dense regular man habit. The outer surface tendon and ligament چینێکی تری ئێڕێگولەرمان هەیە هەر تاخۆی هەروایە کە هەموو ئۆرگانێک بۆی کە جلێ بکاتە بەری خۆی جلەکە دێنس ئیڕێگولەرە باشە ئەوەوە ینی قەمسەڵەکەی دەری دەرەوە دێنس ئیڕێگولەرە ئەو کەم بەقاعدە ئەوە لە جیایتە زۆرشتە باسەکەم بەڵام ئەگەر هاتوو مێزنتەری سیرۆزانە بێ یەکسەر بڵێ دێنس ئیڕێگولەر بۆیە بێت باش کەوە پێمان و ئەدڤێنتیشیە دایم ئەموت ئەدڤێنتیشاکەت dense irregular connective tissue collagen bundles vary in size in different tendons and ligaments but all regular connective tissue structure are poorly vascularized and repair of damage in this tissue is usually slow ئەمە ئەو گیرەیە کە من خواردومە بەدەست برادری خۆمە من لەبەری کاری دووگۆڵی و شتانەکەین ئەتر ئیسابۆشتی ماسوولکە و تندنومانە زۆر ڕوایات ئێسرێ ئەم قسەڵێ چی ئەڵێ all regular connective tissue are poorly vascularized کاتێک کە تندنێک لیگەمنتێکیان شتێکیان ئازێت هێبێت نزیکەی هەفتەیە دوو هەفتە هەڵێ ئێشەکات دوای ئەلێت خواتە دکتۆری هەر چارەسەری من نەکرد ئێبرا یەن چی بکەم ئەنی حتا بەخوا جەرواشەیە ئەنتی ئینفلامەتری پێم باشە وەلەو خۆ من کە پێم ئەم شتێکە باز مەکەن من سۆری داوای لێبوون نەکەم هیچی پێ نایم حەق منێ بەسەریەوە ئاجاڵن تۆ درەنگ لە ئیسابەکە چاکە بنەوە باشە بۆ قسەم کرد کاکگیان عیلاج نایم هیچ نەزانی داوای لێبوون نەکەم کە درەنگ چاکە بنەوە ئەڵێن خوا دکتۆری هەر چاک نەبوومەوە ئیشی هەموو خەڵکە پێ حەل دەکرێت ئیشی خۆمانە پێ حەل ناکرێت قسەکە لە شوێنم ئەو شتە کۆمیدیە repair of damage in this tissue is usually slow ligaments and tendons will be discussed again لە chapter 8 respectively بەجارە پەرێ لێ ناکەین
چاپتر باسەکەم خەمتان نەبێت ینی مەسڵ تیشی باسەکان بەس جارێ باسی بۆن ناکەم بەڕاستی بۆن زۆر دیتێری تێکەوێت وەرە دیتەلەکانش خۆشن بەڵام یەڵا ئیتر overuse of tendon muscle unit can result in tendinitis ئەو کێشەی کە ئێمە تووشمانە بێت لە ساحەیە characterized by inflammation of the tendon and their attachment to muscle common locations are the elbow Achilles tendon on the heel پشتی قاچ لە دواوە and the shoulder rotator cuff. The swelling and pain produced by these by the localized inflammation restrict the affected areas normal range of motion and can be relieved by injection of anti-inflammatory agents وكو cortisone. Fibroblasts eventually repair damaged collagen models of the area. باشا اما یکم جوری connective tissue proper كان كسي جور بو سرکی بو تکایە تو ام سرکیانه جربون بزانه کەوتمان connective tissue proper تکایە ام سێنە بزانه تکایە ئەمانە زۆر دووبارە بنەوە ڕێتیکولەر ئەمە جۆرێکی ترە بە کەمی لە چاپتەرەکانی خوانە باسەکەین و لە خێریشە میوکۆیدمان هەیە ئەم میوکۆیدە هیچ نییە هەبەست تەنها لە مناڵە هەیە و بۆ مۆزوعی ڕێجنێتیڤ مێدیسن و ستێم سەروانە مهمە لە ئیمبلیکال کۆردا هەمانە بەرحاڵ بەبەسێکی ڕێتیکولەر تیشوکەین is characterized by abundant fibery type 3 collagen هەر خۆشی type 3 collagen پێوترێ ڕێتیکۆلین يعني ليش نكاوشي ريتيكولين بيست ما بس collagen types here forming a delicate network that supports various types of cell. This collagen is also known as reticulin and is produced by modified fibroblasts called reticular cell reticular cells باش تنقص هي اقصد بيرنا شيء وشي modified fibroblasts لە چاپترەکانی داهاتوو دووبارە بێتەوە مەسەن تۆ ئەکرێ فایبربلاست لە شوێنەکانە ناوی جیاوازەوە بگرن کاتێکە مۆدیفایە بن ئۆکەی ئەتر پێتر reticular cell that remain associated with and partially cover the fibers فیگەری 521 فیگەری 521 ئەهاگەری قەڵبی سێکە شکڵوشەوەی چەند جوانە ئەمە خۆی لەم فیگەرەیە لەم دایگرامە شتەکانی دەوروبەر لابراون بەستەنها reticular cell و فایبرەکە پیشاندراوە ئۆکەی ئەمەش ڕسمێکی دووبارەیە وتمان خەتە ڕەشەکان و نقطە ڕەشەکان بێتین لە seen as irregular black line ئیترمە ئەگەر دیقەتە نەبێت زیاتر لە مۆزوعی لیمفاتیک سیستەم و ڕۆشتن و هاتنی dendritic cell و خانەکان باسەکەین. The loose deposition of glycosylated reticular fiber provides a framework with specialized microenvironment بۆ خانەکان ژینگە دروست دەکات ینی لە هێماتۆپۆیتی تیشووە and some lymphoid organ bone marrow lymph node spleen بەڵام تایمەز نا. The resultant cell-linked system creates a meshwork for the passage of leukocyte and lymph. ئەم کونانە کە دروست بووە بۆ جوڵەی لیمف و لیوکۆسیت شتێکی باشە. ماکرۆفەیج و دندرایتیک سێل کە ئەمیشە تقریباً تۆزێک هەر ماکرۆفەیجە بە سەر و جولاکی شکێنرا و تۆزێک توانە شتێکی فەفی هەیە هەر جەماعەتی مۆنۆنیوکلێر فاگۆسیت فامیلیە. Are also dispersed within this reticular tissue to monitor cell formed there or passing through and to remove debris. باشا ئێتت کایە بزانن کە ماکرۆفەیج دندرای سێل ئەگەر وشەی ڕەتیکولەر فایبەری هێنا ڕەتیکولەر تیشوی هێنا ئەم وشانەتر تۆ من ئەگەر هەر تەلەبێ گوێ من گرتە بێت گایتنمان خوێند بێکۆ ڕۆبینسمان خوێند بێکۆ جانکوێرا بخوێن بێکۆ ئەو هەموو شتە ئیتر لەوە دووە ریسێرچە خوێنی تۆ چاجیبیتی شتێ بۆ نووسێت هەموو شتێک بە تەواوەتی 100% تێگەیت ئەوە نابەستەنها بلێ وشەی ئینگلیزیەکان تێبگەیت بە وێنەوە لە مێشکتا هەموو شتەکان تێگەیت ئەوە گۆڵی منە بۆ تەلەبە گۆڵی من وایە کە تەلەبە نەچێ بەسەر شتا وشە ئینگلیزیەکان تێنەگا و هەنێک وشەت بپەڕێنێت بۆنە تێگا بۆنە reticular tissue is formed from reticulin ئەمە تێگەش کە reticular tissue لە reticulin پێگاتووە ئۆکەی ئەمە بە کەسێ بڵێ ئەتوانین دووبارەی کاتەوە ئینگلیزیەکەش تێگەش گەشت بەس تۆ وەرە بزانە reticular tissue خۆی چییە ڕسمەکە چۆنە reticulin چییە کۆلاژین چییە ستراکچەری چۆنە چۆن دروست دەبێت بەرحاڵ mucoid tissue is the principal component of fetal umbilical cord where it is referred to Wharton's jelly بۆش بۆترێت jelly ground substance زۆرتیایە ئیتر زیاتر hyaluronic acid ها backbone کە باسمان کرد mucoid tissue is gelatinous with sparse collagen fibers and scattered fibroblasts ئەم بریتە لە ڕسمەکەی ئەمە سێکشنێکی umbilical cord کە large fibroblasts surrounded by a large amount of very loose extremities contain mainly ground substance very rich in hyaluronan
with wisps of collagen. It histologically mucous connective tissue resemble embryonic mesenchyme in many respects and is rarely found in adult. لأدلتها نيمانا أمش fibroblast وكو عرب fibroblast. Included among the fibroblastic cells are many mesenchymal stem cells, which are being studied for their potential in regenerative medicine. Mucoid connective tissue is similar to the tissue found in the vitreous chamber of the eye and pulp cavity of young teeth. أما بيجي لنا summary key point كان خدها ميخن نبراسي cells of connective tissue زور بكورتي باسكات fibers of connective tissue fiber كان بجوان باسكات ground substance جوان باسكات جوركاني types of connective tissue إتلريا أشتواني تستكي جواني خود بكيت which of the following connective tissue component is located in the extracellular matrix but not in the ground substance. چشتي ل ground substance ثانية إتلريا ground substance بيكدروا فايبرنكتين بودروا هيرونين بودروا glycosamine glycan بودروا proteoglycan بودروا collagen چيكا كواتا يكم أي يكم زين راسي غلطة هذه عكسي كلاماني يكم أي غلط ما نكر نو بساقتيش بوش هذا بقطع حالي كان شتي جوينتها مثلا بوم من هذا خوش مسكن نبينيوه. A 36-year-old man was referred by his family physician to the pulmonary clinic. موضوع pulmonary clinic بيت خوابنا بده ها أكثر أصله خو ألفا 1 أنتي تريبسين طواو ترى ما له بيلونر مالوكاته مخوي هنا كيا deficiency كيا طبعا of course تو ألفا 1 تريبسين بوشي مهمة بوتكش كاندني elastase enzyme اگر اما ایش نکا الاستیزه که تک نشکی ایشگی زوره کواته الاستیک فایبر زور تکش کندت اولا موضوع انفزیمه اشتی که خرابه کواته لیراله اکتیرنگ لیراله چی؟ لیراله these excreted compounds normally contribute to the efficient lung function. برزن دقیق و تایی ما بو یک توز ما بو ریکورد که بسرمو قرطه تخواه ورقینا خواهی خیلی بخواهی زگه بینا شخینا بخواهی زگهش طالقین اما وقت طالم کسی نمی برتی بلوی که وقت ها urine analysis shown level desmosine isodesmosine إترله أمدو desmosine isodesmosine إيشان شيء بيتي بلا cross link elastin cross link elastin باشا إترله أجر alpha 1 antitrypsin deficiency كبايا أو موضوع activity elastase بوسي برحالم بيتي بلا chapter connective tissue يودرم استفادة لك بتو essential سر موضوع adipose tissue لشان صعبت